لە هەر شوێنێک وێنەیەکی من ببینێ لە سۆشیال میدیا بێ لە هەر شوێنێ بێ ئێستا جنێو بە کاوەی ئاسنگەر نایە و جنێو بە منە لەبەرئەوە من بەحسی بەحس دێرۆکێ ناکەم. دیرۆکزان ڤێ دەرێ نە پشترە برا دیرۆکزان بەحسا دیرۆکا نەورۆزێ بکن نە؟ لێ یانی دخوازە بزانبە کاوە کەنگی ل کو دەرێ ژ دایک بوویە؟ ئا ئەو برادەرە ڕاست دەکا ئەو برادەرە مامەڵەی خەبەری لەگەڵ نەورۆزا ئەکا پرسیاری لە من ئەکرد یەعنی هەر ئەوە بوو بڵێ کاکە لە ڕووداو تەسویرەکەم بۆ بێنە کە کاوە چۆن زوحاکی کوشتە وتم بابە ئەوە داستانە داستان ڕەمزی هەر نەتەوەیەکە ئینجا پێم وت وتم خۆ ئەفسانەی سیزیف کاتێک کە بووە بە سەرچاوەی ئیلهامی دەیان فەیلەسوف و دێرۆکزان و ئەوە ئەوە هەرچەنە ڕێبوار سیوەیلی لێرەیە پیاو ناوێرێ باسی فەلسەفە و شت بکا وتم کاکە خۆ ئەفسانەی سیزیفیش کەس بەردەکەی نەبینیوە بەسەر شانی سیزیفەوە گلۆر ببێتەوە و بەڵام بووە بە بنەمای فکری گریکیش. Me îro çi kiriye mîvanên hêja? Me hemû beş ji hemû beşên Kurdistanê mîvan anîne. Me ji her çar beşên Kurdistanê hunermend anîne. Di vê salonê de jî ji her çar beşên Kurdistanê heta Kurdên Rûsya jî li vir hazir bûne. Tiştek bala min kişand, Ev rîbat Renc, ev min tu bi rîbat nedîtiye bi rastî. Her demê tu wisa bê rîbat min dîtiye. Xêr înşellah. Ji bo Wela înşellah Newrozê xêre be. Wela naw wênekeya min nem bestotoo Ji bestota. bo Newrozê. Dil bixwend ئەمەوێ زۆر بە دڵ کامێرەکەی من ئەوەیە وەنیە؟ زۆر بە دڵ پیرۆزبایی نەورۆز لە خەڵکی کوردستان بکەم لە هەموو کوردان لە ڕووداوە لە هەر جێیەکی دنیا هەن. ڕاستی ئەگەر بۆ زۆر گەل داستان و ئەفسانەکان بە تەنیا ئەفسانە بن ئەوا بۆ ئێمەی کورد نەورۆز زیاتر لە داستان و زیاتر لە ئەفسانەیەکە. ڕاستی لەو پەڕی هەلومەرجی ناجۆر و کوشتن و بڕین و کارەساتا لە هەر سەردەمێکا لە 400 ساڵ بەر لە ئێستاوە کە خانی مەزن باسی نەورۆزی کردووە و لە 365 ڕۆژ و شتێکدا هاتووە ڕۆژی نەورۆزی کردووە بە ڕۆژی لیقاء و یەکتربینینی مەموزین لە مێرگ و گوڵعزارێک ئەو دەمە دەبێژێ کاکە مەم ناوی ڕەفیقەکەیم بیرچەوە ڕەفیقی ئەوە لە بەیانیەوە سەعیشی تیا باشە بسێک بی من من گوت من مەبەرێ ئیتیفاق کردبوو ڕەنج مەکەوە ناوە مەسەلەی دیرۆکی ئاخر قەینا باس نەکارێتەیە بەحسێکی خانی بکەین نەکارێتەیە ئا دەبێ بەحسی خانی ئێ. بکەن کە بەحسی خانی بکەن دەبێ دەبێ بەحسە مەسەلەی سیاسیژی بکەن ئەم بەحسە وێ یەکێ ئێ نەکەن بەس سیاسەت لێ نەبڤەیە مەگەر لێ ڕووداو کەناڵێکی سیاسی لێ نینە لێ دەقەیەکی باش ڕێڤەبەرێ تۆرە مەدیایا ڕووداوێ لڤێ دەرێ باشە کاکا کۆ لڤێ دەرێ کو براستی ئەڤ شاهی پێشنیارە وی بوو. باشە ڕاستە؟ باشە ئەم داوەت بکەم برا بخێراتنا میوانا بکە. هەر چ قاس مە ئیسرار کرد نەخواست لێ براستی من و ڕەنج مە ئیسرار کرد کاکا کو وەرە لڤێ دەرێ بخێراتناوە بکەی. کەدا وی دە ڤی ڤی کاری دە گەلێکی مەزنە. نەیێ نابە براستی. کاکا کو کەرم کە فەرموو. کوا مایکێمە؟ میکرۆفۆن. ئەم کاک ئەکۆ بخن ناوبەرە خۆ نەباشە؟ باش دەبە نە؟ خێراتی سەرچاوی بە. خێراتی. نەورۆزە تە پیرۆز بە. کەرم کە. شەوتان باش نەورۆزتان پیرۆز بی ساڵی تازەی کوردیتان پیرۆز بی بەخێرهاتنی یەکەیەکەی ئێوە دەکەم بۆ ئەم هۆڵە و سوپاسی هەموو ئەوانەش دەکەم کە لەسەر شاشەی تەلەڤزیۆن یان لە ڕێگەی ڕووداو دەنگ تنە کاکە کو ببڕی ئەوە زیرەک دەنگ چێ بکە. ئێستا وابزانم دەنگ نا دەنگ دیسە تنە بشە ببورینە ئەف تشتێک نابە کەرم کە ببورین کاکە کو. شەوتان باش و نەورۆزتان پیرۆز بی ساڵی تازەی کوردیتان بە خێر و خۆشی بێت. سوپاسی یەک بە یەکی ئەوانە دەکەم کە لەسەر شاشەی تەلەفزیۆنەکانیان یان لە ڕێگەی ڕووداو دیجتاڵەوە تەماشای ئەم گاڵای نەورۆز دەکەن و سوپاسی یەک بە یەکی ئێوە دەکەم کە ئەمشەو لەگەڵ ئێمە بەشدارن و ئێمە لەو ساڵی ڕابردوودا بە ڕاستی ئەوەی کە هەوڵمان بۆی دا ئەوە بوو زیاتر و زیاتر تێکەڵاوی خەڵک ببین لە هەر شوێنێک بی بۆ ئەوەی بەرنامەکانمان و بۆ ئەوەی بەرهەمەکەمان ڕەنگینتر ببێ، چونکە ئێمە بۆ ئێوەین و لە ئێوەوە دروست بووین. ڕووداو ساڵی داهاتوو ساڵێکی پرژنگدارتر دەبی و ساڵێک دەبی ئینشەڵا بۆ هەموو گەلی کوردستان ساڵی خۆشگوزەرانی دەبی، ساڵی نەمانی هەموو کێشەکان دەبی و ساڵی ئاشتی و پێکەوە ژیانێکی زۆر خۆش دەبی لە ڕووی سیاسی و کۆمەڵاتیەوە. ئەم گاڵای ئەم شەوە لەبەرئەوەیە کە ئەمساڵ نەورۆز کەوتۆتە مانگی ڕەمەزانی پیرۆزەوە، لەبەرئەوە خەڵک چوونە دەرەوەکەی بۆ سەیرانەکان زۆر نابیت، لەبەرئەوە ویستمان ئێمە هاوبەشیەک لەگەڵ بینەرانماندا بکەین بەوەی کە ئاهەنگێک و گاڵایەکی زۆر باش پێشکەش بکەین لێرە. زۆر زۆر سوپاسی هەموو ئەوانە دەکەم کە هاوکاریان کردین. کاک هەژار دەستان خۆش بی. و ئەمشەو هونەرمەندی زۆر زۆر گەورە لێرەن. زۆر سوپاسیان دەکەین کە دەعوەتی ئێمەیان قەبوڵ کرد و بەشدار دەبن لەگەڵمان. زۆر زۆر سوپاستان دەکەم کاک دلبخوین. هەر بژیت و دووبارە پیرۆز و سپاس کاک ئاکۆ ماڵت ئاوا زۆر زۆر سپاس کە ئەم نەشکێناندن بەخێرهاتی کاک ئاکۆ. بینەرانی بەڕێز وەکو کاک ئاکۆ فەرمووی دیارە من و دلبخوێن هەردووکمان زۆر سوێرە قسەین خەریک بوو بەرنامەکانمان بیرەچۆ بیری خستینەوە باش بوو ئەمشەو دوو لوتکەی هونەری کوردی لێرەن کە ئەوانیش هەریەکە لە مامۆستا مامۆستایان شڤان پەروەر و ناسڕی ڕەزازی. دیارە ناسڕی ڕەزازی و شڤان پەروەر ئەو دوو لوتکەیەن کە بۆ خۆتان ئەزانن بە قەدەر چەندین لیوای هێزی پێشمەرگەی ئەمڕۆکە لە ڕابردوودا خزمەتی کوردایەتی و بزاڤی کوردایەتی و جۆشدانی هەستی نەتەوەیی ئێمەیان کردووە. بەڵام زۆر جاران بە تەنێ سترانبێژەکان دەناسێنرێن. لە وڵاتی ئێمەدا زۆر کەم موزیسیانەکان ناویان دێ و دەناسێنرێن. ڕاستی لە پشت هەر هونەرمەندێکی مەزنەوە چەندین موزیسیانی مەزن هەیە. موزیسیانەکانی وڵاتی ئێمە شانسی دەرکەوتن و ناساندنیان نییە. کاک محەمەد یاسین هەیە، کەمانچەژەنێکی زۆر ناسراوی گەنجی هەولێرە. ڕۆژێکیان لە ڕووداو قسەی دەکرد، سەیری تەلەفزیۆنمە کرد، مقابەلەی کاک محەمەد یاسین بوو. وتی بەڕاستی ئێمە هیچ شانسمان نییە ئێمەی موزیسیان. وتی من ئەو لە پشتی ئەو هەموو هونەرمەندەوە کارم کردووە، سەیری ئەو کامێرا بکەن، لە پشتی ئەو هەموو هونەرمەندەوە کارم کردووە، یەک جار لە هەموو عومری خۆم زەلامێک منی ناسی ئەویش لە ناو فڕۆکە هاتمەوە بۆ کوردستان. ئەویش ناسینەکەی ئەوە بوو، وتی کاکە کاکە، وتم بەڵێ، وتی ئەرێوە تۆ ئەوەکەی نیت کە لە ئەوەکەی ئەوەکەی لێ دەدەی؟ وتی نە ناوی خۆمی زانی، نە ئامێرەکە، نە ئەو کەناڵەی کە مۆسیقای تێدا دەژەنم. لەبەرئەوە ئەمڕۆ گۆران کامیل، دکتۆر گۆران کامیل لێرەیە، حەزدەکەم چەند حەرفێکی لەگەڵ بڵێم، چونکە، بفەرموو مامۆستا گۆران، چونکە بەڕاستی لە لە پشت زۆر هونەرمەندی مەزنەوە گۆران کامیل هەبووە، پاش ئەویش گازی لوتکەکانی هونەر دەکەین. هەڵبەتە پیرۆزبایی دکتۆراکەشت لە یەکەم. سپاس بۆ هەموو شتێک، سپاس بۆ بوونتان. بەڕاستی من زۆر جار وەکو مجتەبای میرزادە تۆ تەمەن درێژ بی سەیری تۆ ئەکەم. زۆر زۆر سپاس. زۆر زۆر سپاس کاک ڕەنج. زۆر زۆر سپاس کاک دڵبەخوێن. ئێوارەتان باش. پێم خۆشە پیرۆزبایی جەژنی نەورۆز لە هەموو کوردستان بکەم. هەموو کوردانی ناو وڵات و دەرەوەی وڵات. ساڵێکی پڕ خێر و خۆشی بێ بۆ هەموو لایەک بە هیوای تەمەن درێژی بە تەندروستی زۆر زۆر باش. سەبارەت بە دکتۆراکە هێشتا کەمێکی ماوە دیارە تێزەکەم ماوە کە بینوسم دیارە هونەری کوردی هێندە دەوڵەمەنە ئێمە سەدان دکتۆرای تر لەسەر هونەری کوردی بێنین هێشتا کەمە زۆر زۆر پێویستە ئێمە پەڕتووخانە یا کتێبخانەی موزیکی کوردی دەوڵەمەند بکەین بە نووسین، بە لێکۆڵینەوە، بە دواداچوون بەو ڕیسێرچانەی کەوا بە ڕێگاوەیە. هەڵبەتە هەندێک لە برادەرانی هونەریم لەم چەند ساڵەی دواییدا دکتۆرایان بەدەستهێناوە، پیرۆزباییان لێ ئەکەم. هەنگاوێکی زۆر زۆر باشە، کارێکی زۆر چاکە بۆ زیاتر و باشتر بە ئەکادیمیبوونی هونەری کوردی و ناساندنی بە تەواوی دنیا. تۆ جارێکی تر بەخێر بێی لە پشت سەتان گۆرانی کوردیەوەی سەتان ساڵ عومرت بێت فەرموو دانیشە هونەرمەندە زۆر سپاس. ئەم مامۆستا مەزنەکان لێرەن بانگیان بکە دل بخوێن. ئەم گازی هونەرمەندێن خۆ بکەن نەتەنێ شڤان پەروەر و ناسر ڕەزازی نە مەژ بەشێ دنیێن کوردستانی ژی دیارە گەلەک خاتوو هونەرمەندێن فرمێسک هێژا ژی. ji we re anîne. Ji het- کاک حساب سەرخان. بکن ji xwe re ji heta Colemergê jî بەڵێ. ji Rojavayê Kurdistanê jî me ji we re anîne. Mamoste Şivan Perwer û mamoste Nasirê Rezazî li vê derê ne ez bêjim eger eger neçûbin. وان گاز بکەن ئەگەر بێژنە وان بێنە ڤێرێ. Gelek kesên hêja li vir hene bi rastî hemû hêja ne, kesayetiyên hêja hene li vê derê kêfxweş dibim. دیارە سەرمایەداران لێرەن، Kesên خەڵکی businessmen li vir in, kesayetî li vir in, nivîskar li vir in, سیاسەتڤان siyasetmedar لێرەن. li vir in, hunermend li vir in. Pir muhîm in bi rastî ez kêfxweş dibim. Meselen ez mamoste Dilşad Seîd dibînim. مامۆستا دڵشاد. Yekemîn ئەی hevpeyvîna ku bi قوربانێ بم، mamoste بە قورئان تۆ مەر نەبینی، دکتۆرە یاخوا بەخێر چێکردی بێ. 1995 de bû li bajarê Bielefeldê. Doktor tu bi xêr hatî, kêfxweş bûm. دوو لوتکەی هونەری کوردی شڤان پەروەر ناسڕی ڕەزازی فەرمونون. فەرموو دیارە لوتف دەکەن، ئەم دەڵێ تۆ بچۆ ئەو دەڵێ تۆ بچۆ. بخێر هاتی. خێراتی. سەر سەرێ من، سەر چاوێ من. بخێر هاتی. لوتکەی هونەر بەخێر بێ. Tu بخێر هاتی، سەر چاوێ من. خێراتی سەر چاومان، سەر سەرمان. مامۆستا tu بخێر هاتی، سەر چاوان. بخێر هاتن. کێفخۆش بوون. دیارە ئەوە جاری یەکەمە دوو لوتکەی هونەر لەسەر stage پێکەوە. وتە چی بێژم؟ ناوێرم بێژم دوو قۆڵیەک بڵێن. مامۆستا وتی ڕەنج ئەگەر بڵێی دوێت من ڕێک لە بەشداری بەرنامەکەت ناکەمەوە ڕۆم، ئەڵێ بڵێ دوو قۆڵی دەڵێن. یاخوا بەخێر بن. ئەوە نەورۆزی ئێمە نییە دل بخوێن، نەورۆزی شڤان والله پەروەر و ئەوهایە. ناسڕی ڕەزازیە. ئەوهایە. ئەوان هەموو عمری خۆیان بۆ هونەری کوردی، بۆ سنووری کوردی سەرف کردووە. لەبەر کورسی ئەوە هەیە؟ چ دەبێژنە گەلێ خۆ مامۆستای مەزن. هەموو بەخێر و خۆشی هاتنێ، gelek kêfxweşhalin îşev li gel we li bajarê Hewlêrê taybetî bi pêşindana televîzyona me yî hêja Rûdawê li gel cenabê keke pêşkêşa kekê Renc û kekê Dilbixwîn û ê min û bi sala em pêk ve li hemû hêlê dünyayê derketin ser heman dikê. Me stran got boy miletê xwe û me xelkê dî. Stran xoşewîstiya ke dengê xwezayê yê, dengê dünyayê yê, dengê mirovantiyê yê. Vê carê her civatek nirxê xwe heye li stran bêjiyê û li diwarê kulturê de. Em gelek kêfxweş in îşev li gel we hûn bi xêr û xweşî hatine. Newroza we pîroz be û Newroz her sal bi rengekî aştî, dostî, birayetî û xweşî xoşewîstî wek hevî û bê zehmet û êş û neheqî pîroz bibe. Ême milletê Kurd jî weke her milletî mafê me heye azad li welatê xwe bijîn, Xudanê azadiyê bin, cejnê xwe bi azadî pîroz bikin. Ser çava hûn bi xêr hatin. Ser serê Spasiya me we. mamosta Şivan. Zor zor spas. Ser serê me. بەڕێز مامۆستا ناسری ڕەزازی چ دەبێژیە خەڵک چی دەڵێی بە خەڵکی چوارپارچەی کوردستان بە تایبەتیش ڕۆژهەڵاتە شیرینەکە؟ زۆر زۆر سپاس دەکەم، مەمنونم برای گەورە کاک ڕەنج، برای گەورە کاک دڵبخوێن خۆت گەورەی. کە دەمێکە یەکتر ئەناسین بێژگە لە بەڕێز مامۆستا شوان پەروەر. وەکو خۆی فەرمووی کە ئێمە دەمێکە یەکتر ناسین و پێکەوە گۆرانیمان وتووە بۆ نەتەوەکەمان. من حەزەکەم لە ڕێگای ئەم تەلەڤیزیۆنە جیهانیەوە، تەلەڤیزیۆنی ڕووداو، سەرەخۆشی بکەم لە هەموو بنەماڵەی ئەو شەهیدانەی کە لە ڕێگای ڕزگاری کوردستاندا گیانی خۆیانیان بەخت کرد. هەروەها زۆر سپاس. هەروەها ئەو کەسانەی بۆ من فەرقی نییە و هیچ جیاوازییەکی نییە، هەروەها ئەو شێرە ژن و شێرە کوڕانەی کە لە زیندانەکانی داگیرکەردا ئیستا هان لە ژێر ئەو پەڕی ناخۆشییە. نەورۆز لە ئێوەی بەڕێز، نەورۆز لە هەموو مرۆڤایەتی بە تایبەت خەڵکی چەوساوە و بندەستی کورد پیرۆز بێ، هیوادارم ساڵی داهاتوو ئەم نەورۆزە ساڵی یەکگرتنی حزبەکان بێت، هەروەها ساڵی سەرفرازی و سەربەستی و خۆشی و شادی و ڕزق فراوانی بێ بۆ هەموو میللەتی کورد. ڕەزازی گیان یاخوا بەخێر بێی زۆر مامۆستا زۆر شڤان سپاس. فەرموو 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 مامۆستا ڕەزازی فەرموو مامۆستا ناسڕ یەک دەقە بە جێگاکەتان بۆ چاپ بکەین. وەرەقەکانی نەورۆز و شتەکە دانیشە مامۆستا ڕەزازی ئەوانم بەرێ. کرمانجیەکە یە لاتینی لاتینی لاتینیەکە کوا؟ ئەو لە لاتینی؟ لاتینیەکە گۆران. زۆر زۆر باش. ئافەرین ئەرێ وەڵا بیە بە کاکە ڕەنج ئەوە هەردووکم بۆ هەڵەگرێ ئا بیخەینە شتەمە ئەوە دوو گۆرانی تازەیە خۆم هەڵیەگرم. خۆتان ڕێ بکەون باشە خۆتان ڕێ بکەون یەکەم جار نازیلێ و دوای نەورۆز فەرموون. ئەم ڕۆژی ساڵی تازەیە نەورۆزە هاتەوە جێژنێکی کۆنی کوردە بە خۆشی و بەهاتەوە ئەم ڕۆژی ساڵی تازەیە نەورۆزە هاتەوە جێژنێکی کۆنی کوردە بە خۆشی و بەهاتەوە. چەند ساڵ گوڵی هیوای ئێمە پێ پەست بوو تاکو پار چەند ساڵ گوڵی هیوای ئێمە پێ پەست بوو تاکو پار هەر. خوێنی لاوەکان بوو گوڵی ئاڵی نەوبەهار، هەر خوێنی لاوەکان بوو گوڵی ئاڵی نەوبەهار. ئەم ڕۆژی ساڵی تازەیە نەورۆزە هاتەوە، جێژنێکی کۆنی کورددا بەخۆشی و بەهاتەوە. ئەم ڕۆژی ساڵی تازەیە نەورۆزە هاتەوە، جێژنێکی کۆنی کورددا بەخۆشی و بەهاتەوە. تا ئێستا ڕووی نەداوە لە تاریخی میللەتە، تا ئێستا ڕووی نەداوە لە تاریخی میللەتە، هەڵدانی گوللە سینگی کچان بێ لە هەڵمەتە. ئەم ڕۆژی ساڵی تازەیە نەورۆزە هاتەوە، جێژنێکی کۆنی کوردە بەخۆشی و بەهاتەوە. ئەم ڕۆژی ساڵی تازەیە نەورۆزە هاتەوە، جێژنێکی کۆنی کوردە بەخۆشی و بەهاتەوە. پێی ناوێ بۆ شەهیدی وەتەن شیوەن و گری، پێی ناوێ بۆ شەهیدی وەتەن شیوەن و گری، نامرن ئەوانەوە لە دڵی میللەتە ئەژین. ئەم ڕۆژی ساڵی تازەیە نەورۆز هاتەوە، جێژنێکی کۆنی کورددا بەخۆشی و بەهاتەوە. ئەم ڕۆژی ساڵی تازەیە نەورۆز هاتەوە، جێژنێکی کۆنی کورددا بەخۆشی و بەهاتەوە. وسا خۆش چوو مامۆستا هەیەجان بوو. دەست خۆش. Diyarbekir bi dergeye, Nisêbînê bi qişleye, Girherînê bi baxçeye, Lodê bi sabûn û cêye, Min û Nazê dil heye, Heqê xelkê çicme ye, Lê lê Nazê Nazê lê Nazê Nazê lê Nazê Nazê lê Nazê Sebra dilê min Nazê, Were mala me Nazê wey lê Nazê. Nazê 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 lê Nazê Nazê lê Nazê Sebra dilê min Nazê Were mala me Nazê wey lê Nazê. نەخۆش و دەردەدارم ئارامم منیە ساتێ نەخۆش و دەردەدارم ئارامم منیە ساتێ چاوەڕێمە لە ڕێدا کاروان بێت و بمگاتێ یارم لەگەڵ کاروانە هەولە دوو ماچم داتێ وەی لێ نەزێ نەزێ لێ نەزێ نەزێ لێ نەزێ مەکە بێ نازێ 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 لێ نازێ نازێ لێ نازێ سەبرا دلێ من نازێ وەرە ماڵا من ڕازێ وەی لێ نازێ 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 لێ نازێ نازێ لێ نازێ سەبرا دلێ من نازێ وەرە ماڵا من ڕازێ وەی لێ نازێ. Diyarbekir derkeye, Nisêbînê bi qişleye, Girherîrê bi baxçeye, Lodê bi sabûn û cêye, Min û Nazê dil heye, Heqê xelkê çicmeye, Lê lê Nazê Nazê lê Nazê, Sebra dilê min Nazê, Were mala me Nazê wey lê Nazê. Nazê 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 lê Nazê Nazê lê Nazê, Sebra dilê min Nazê, Were mala me Nazê wey lê Nazê. Naziyetü naza nazlar İsalna bu salam var Naziyetü naza nazlar İsalna bu salam var Cud gazibuna rashma Edle min girtuan khole Le naze naze le naze naze le naze le naze Dilê min Nazê, Were mala me Nazê wey lê Nazê. Nazê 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 lê Nazê Nazê lê Nazê, Sebra dilê min Nazê, Were mala me Nazê wey lê Nazê. بەخێربێن و فەرموو دانیشن دە جوان جێ بوو خۆ. جوان بوو تەنێ من تشتێک مەراق کرد بیژە چ ناو هون هەردوو دەبێژن نازێ وەرە لە ماڵە من ڕازی نازێ وەرە ماڵە تە ڕازێ یان ماڵە مامۆستا شڤان ڕازی نازێ هەرە کو دەرێ وە نازێ پەریشان کرد هەرە ماڵ هەرە کو دەرێ مامۆستا. ناخم من ماشەڵا ئەوەیەکێک دن me گوتیە gelek nazî û nazenîn û nazdar û nazelî hene dizane Şastra wisa diçe. تێرە تێرە وان هەیە نە خودێ دل بخوێن. والله هون هەردوو هێژانە و هەموو ناز وەرن جەم وە Sağ bin canım. هەموو ناز مامۆستا Bila jinkê me nebihîzî wê hesûdiya bikin amara. دەبێژم حەسوودی هەنە نە حەسوود گەلەکن تشتێک نابە دەبێژم مامۆستا شڤان پەروەر دگەل مامۆستا ناسری ڕەزازی بۆ ئێمە بە تەنیا ئەگەرچی کۆڵەکە و لوتکەی هونەرن ڕاستی بە تەنیا هونەرمەند و دەنگبێژ نین، بەڵکو سیاسەتڤانن، بەڵکو هزرڤانن، بەلکی حەز دەکەم ژبۆ نەفشێ نۆیە کوردا نەرینە ئەوە ژبۆ نەورۆزێ تەت زانی نەورۆز لە جەم مەلێ جەزیری لە جەم خانیێ مەزن خانیێ مەزن ڕۆژێ دناڤ 365 ڕۆژان ڕۆژێ نەورۆز دیاری کردیە دناڤ داستانێ خۆدا ژبۆ ژوانێ مەم و زینێ دە ئەڤ ڕۆژێدا هەڤدی ناس دەکەن. ئەڵێم لەو ڕۆژەیا یەکتر ئەناسن. لە لە داستانەکەی خانیا لە ڕۆژی نەورۆزا مەم و زین یەکتر دەناسن کردوێتی بە کڵپەی ئاگری ئەوین. بەڵام لە لای شڤان پەروەر و ناسڕی ڕەزازی کڵپەی ئاگری ئەوینی کچکا نەبوویە. کڵپەی عەشقی شڤان بوویە دگەل خا ئاخا کوردستانێ. لەگەڵ ناسڕی ڕەزازی کڵپەی عەشقی ناسڕی ڕەزازی بووە لەگەڵ خاکی کوردستان. چ دەبێژنە گەلێت خۆ گەلێ خۆ لەسەر ژهەمبەر نەورۆزێ. فەرموو مامۆستا. بەلێ گەلەک سپاس ji bo vê xizmeta we yî hêja. Bi rastî miletek ger xizmetguzarî xwe nebe jiyan şên nabe çê nabe yanî. Beriya her tiştî em miletekî xudanê şahrezaya ku dûr û dirêj in. Ev roj gelek miletê li Rojhilata Naverast nemane, Akad, Babîl, Aşûr, Mîtannî, Hattî, Hîtît, zor milet hatin û çûne. Misirî, mesela Fîrewn, tarîxek zor gewre çêkîro mirov dibîne. Belem miletê Kurd heye. Hey bi milyona heye. Yanî di nava Rojhilata Naverast e ku Rojhilata Navîn Naverast em dibêjin warê Mezopotamya, Anatolya, xudanê şahrezaya derhatina rûyê dinyayê ye. Gava behsa zimanê kurdî dibe dibêje Înd û Ewropî. Belem mirov dibînî ku li Kurdistanê 7000 sal beriya bûyîna Îsa şahrezayî li vêrê çêbûye, bi Împaratoriya Roma beriya dîrokê 350 Roma çêdibe, piştî wî Bîzans piştî zayîna Îsa Bîzans çêdibe. Gelo Înd û Ewropî ziman ji vêrê çûye ya ji wêrê hatiye? Ha, ez çi dixwazim bêjim ku Kurd xudanê şahrezaya ku pir mezin e, bila dilmezin bin, dilgerm bin û bi bawerî bin ku miletê Kurd cejnê weke cejnê weke Newrozê ku Newroz li hemû cejna bîr û baweriya min bi qîmetir e, li ber çi? Be ku destpêka sala nû li biharê, xemla biharê, jiyanderhatinê, xoşewîstî û xweşiyê, gul û rihan û û kulîlk vedibin, çendî ciwan û xweş dibe, li ber wê jî Newroz cejneke gelek hêjayî û mala miletê Kurd ava be ev cejn li raserî dinyayê pîroz dikin. Dinyayê pîroz bi xizmeta Kurda nasî, ne ya Farisa, Afgana û miletê dî. Ber wê hawî jî em Kurd serbilind in ku em qedr û qîmetê berhemê jiyanê û dîrokê baş dinasin. Ber wiha jî Newroz bo miletê me cejneke gelek bi qedr û qîmet e. Her kesê li ku deverê pîroz dikin destê wan xweş, Newroz li tevaya miletê Kurd û li cîhanê pîroz be. Pîroz be. Mamosta Rezazî giyan çend risteyekî ناو دڵە بە کوڵەکەت بۆ گەلی کورد لەسەر نەورۆز. ڕاستەکەی نەورۆز ئەفسانە نییە، چیرۆک نییە، دەرەڤۆک نییە. ڕاست. نەورۆز شتێکی ڕاستەقینەیە لە کوردستان ڕووی داوە، بەڵام بەداخەوە زۆر بەداخەوە ئیستا من باسی ئەوە ناکەم بۆی کە تووشی کێشە نەبین، کاوەی ئاسنگەر ئینسانێکی باش نەبووە، کەلیمەی خراپ بەکار ناهێنم، کاوەی ئاسنگەر و بە پیاوی فەرەیدوون ئەژدەهاکی لێ خستووە و لە لای کورد کەوتنی پاشایەتییە نەورۆز، لە لای فارسەکان دامەزراندنی پاشایەتییە. بەڵام کاک جەلیلی عەباسی ئەڵێ نەورۆز لە بنەڕەتدا نمۆ رۆچ بووە. وشەی نەورۆز کوردی نییە، تەنیا رۆزەکەی کوردییە. لەبەر ئەوەی کە زازاکان ئەڵێن ڕۆز دەنا نەو کوردی نییە نوو هەیە نوێ هەیە تازە هەیە بێمە سەر یەک شت ئەحمەدی شاملوو شاعری گەورەی کورد کە بەداخەوە شاعری گەورەی ئێرانی فارس کە بەداخەوە کۆچی دوایی کردووە نەماوە دەڵ ساڵی 1989 سمینارێکی لە ئەمریکا هەبووە ئەڵێ ئەژدەهاک پیاوێکی زۆر زۆر باش بووە ئاخرین پاشای ماد پاشایەکی خێرانکار بووە بەڵام شاوان بێمۆخێک بە ناوی کاوە هاتووە لە تەخت و بەختی خستووە و بەداخەوە فەرەیدونی ناوەتە جێگەی بەڵام گرنگتر لە هەموو بمبەخشن ئەگەر کات هەیە گرنگتر لە هەموو دیتنی مامۆستا هێمنە کە زۆر دیتنی لەسەرە یەکێک ئەڵێ ئەو کاتێک کە مادەکان ئاسووریەکانیان شکستدا یەکێک ئەڵێ ئەو کاتێک کە زەردەشت لەدایک بووە یەکێک ئەڵێ ئەو کاتێک کە ئەنگوستیلەکەی سڵێمانی پێغەمبەر دۆزراوەتەوە بەڵام وە زۆر شتی تر بەڵام مامۆستا هێمن ئەڵێ مەڕداری لە کوردستان مەڕداری لە کوردستان ئیستاشی لەگەڵ بێت ئیشێکی زۆر زۆر گەورەیە جەژنێکەیە لە کوردستان بە تایبەت لە لای مکریان و هەموو کوردستان ئیستا تەنیا لە مکریان ماوە پێ ئەڵێن جەژنی سەدە کە کوردیەکەی ئەبێ بە بێڵن دانا یانێ بێڵ یان خاکەنازمان دانا و ئیشی پاییز تەواو بوو ئاژەڵ ئەکرێتە گەور مەڕ بە سەد ڕۆژ ئەزایێ لە 50 ڕۆژا گیانی وەبەردێ بەرخی مەستەشیر ئەوە ئەو جەژنە ئەبێ بە نەورۆزەکەمان جەژنی بێڵندانە بەرخی مەستەشیر بە 13 شۆر ڕۆژ لە کۆز ئەکرێتە دەرێ ئەڵێ ئەوەش 13 بەدەرەکەمان بەڵام لە ڕاستیدا بەهار ژیانەوەی ژیانە و دەستپێکی بەهار، دەرهاتنی گوڵ و گیا، دیسان دەستپێکردنەوەی ژیانێکی نوێ. من لەوە زیاتر کاتتان ناگرم چونکە دەست خۆش. لە بیرەوەریکانما باسم هەر کردووە. بژیت بەس گوێ لەم گەلەکی سازە سپاس. جوانە بگرە بزانم چۆن بەشدار دەبی لەگەڵی سەیری من بکە. دخوازم تشتێکی بێژم. بەردەوام بە پیچەک. مامۆستا شڤان بنێرن ئەڤ 1990 دا من مامۆستا شڤان پەروەر دیتنە لە ئەڵمانیا هەروەها مامۆستا ناسری ڕەزەزی دۆ من گوت مامۆستا وەڵڵاهی ت گێنج مایە جدی ها بێ بەڕاستی ت گێنج مایە گێنج نەمایە کەسێک کو شڤان پەروەر بەرێ دیتنە و نها دبینن جوان نەمایە جدی ئەز نە دبێژم بێ جگارا من بێ هەیە بێ مجاملە نە بێ ژیانا موا من شەوێ هەیە ئەز سپۆرێ دکم مەدوێ بەدەنێکی مرۆڤ دژی گەرم وەک قەدر و قیمەتێ وێ بەدەنێ عقل هەیە هەش هەیە بەدەنێ کۆنترۆڵ دکێ مرۆڤ تەندروست بگرێ تا مرۆڤ دکانە باشتر خەباتێژی بکن ئەوسا سڕێکی دن ژیان وسا هە؟ سڕێکی دن تنە سڕ ئەز دخوازم تو ji min re behsa ژیانێ حەز سڕێ vê دکم جوانی بکەی ئەز ژیانێ پر حەز دکم تشتا ji xwe re nakim xem dibêjim tiştek hat û çû nedidû hat û çû heger tu neşê vegerîne çareser bike nedidû zanê tiştê çû Vallahi nedidû ber wê jî mirov her dewam bike jiyan berdewam e Rast. yani heger me dikanî biya me yê dê û bavê xwe şûnde vegeranda ne wisa Nikarim. Mamosta. nikarim ber wê Nikarim. ew jî مامۆستا qedr û qîmetê بەری پرۆگرامێ جەنابێت تا ئەم ساز و سترانیان دیژی دەخوازین بە هەv ڕابێژن ئینشاڵڵا. تەمام. سازێتە پیچێک ساز تەمام سەرچاوێ من لە خزمەتی من و مەمۆستا ناسر ئەم gelek dünyayê geriyan me konser li Skandinavya, li İngiltere, li Amerîka, li Kanada, li hemû welatên Ewropa em pir geriyan me gelekî tev konser çêkirin zanê. Yani dest xweş ê min jî nêzî pênce saliyê yê te jî pênce heye ne wisa heye? ئەوە شتێکی خۆش ڕۆژێکیان لە هۆتێل بووین لە نەمسا یا ئۆتریش پاسپۆرتەکانماندا بۆ ئەوەی کە ژوورەکانمان دیاری بکرێ ڕزگار خۆشناو زۆر ورد کۆڵە ئەوە هاتە پێشەوەتی مامۆستا مامۆستا بە من ئەگەر حاڵی باش بێ ئەڵێ مامۆستا ئەگەر تووڕە بێڵێ ناسر یەکسەر هاتووتی تمشای پاسپۆرتەکەی کاک شوان پەروەر بکە وتم بۆ وتی تۆ تمشای بکە ئاوەمە کردیم نووسراوە 55 مانگی 12 ڕۆژی 21 23 منیش نووسراوە 55 مانگی 6 ڕۆژی 21. من دوانزەکەم سەرەوە بن کردبوو وەم چەند زانی لە چەند ڕۆژێکی لە من مەزتر باوەر نمزەی. ئێمە مشکلاتە هاوتەمەنین هاوتەمەنین تۆزێکمان جیاوازە. پرسگرێکەکە من و ناسر ڕەزازی جی هەیە چییە؟ هەر جارە تێ بیراتە نە بەرێدا بەری بەری نێزیکی 20 ساڵی هەر من خەبەر دخواندن داودی تەلەفۆن دکرد دگۆ دل بخوین ئەف گوتنا ب کورمانجی شاشە ئێمە دگوت مامۆستا ناسر عەزیزی برای چ من علاقەتە تە ب کورمانجی هەیە ت ئیشی قوربانت گوتنێ سۆرانی سەرڕاست بکە نە کورمانجی نهاژی دۆش مرا چت بێژە دبێژە هەم وەڵا من ڕقم هەم هەم ئاهەنگی ئا ڕقم نا ڕقم لە وشەی هەماهەنگ بوو وتم دەبێژە بابە هەماهەنگی غەڵەتە وشەی بکەن هەڤ ئاهەنگی. هەماهەنگ کوردی نییە ئەگەر گەرەکتە کوردی بێڵێ کاکە مامۆستا بەخوا بە ئەڵێ کۆدەنگی بەڵام من وتومە یا بیکە هاوئاهەنگ ئەبێ بە کوردی یا بیکە بە نها هەڤاهەنگ کاکە دەبێژە ئەبێ بەخوا بە ببە کرمانجی. بێژە کاکە هەڤ بەخوا ئاهەنگ. دل بخوێن بەخوا مامۆستا ناسڕی ڕەزازی هەموومانی ترسانوە بەڕاستی من ئەوەنەی لە ناسڕی ڕەزازیە ترسم لە ئاکۆ محەمەد ناترسم بەرنامەمە بێت کاکە تەلەفۆنەکە ناوێرم بڵێم شاهید تەلەفۆنەکە ئەڵێ بڵێ چاوەر ناوێرم بڵێم دووبارە تەلەفۆنەکە بڵێ دووپاتە ناوێرم بڵێم دوێت ئەڵێ بڵێ دوو دەنگ وایە دوو قۆڵی دوو دەنگ دوو بەڵێ. قۆڵی. تشتێکی دنەیە دکتۆر دلشاد سەعید لێ دەرێ. ئا ماشەڵا. خێراتی. خێراتی مامۆستا دلشاد. مامۆستا دلشاد من هەڤپەیڤینەک پێرە چێ کرد کاک ئاکۆ پرۆگرامێک من پێشکێش کرد پرۆگرامە گەلاوێژ مامۆستا ناسر جی حاضر بوو جوان جی حاضر بوو من پرۆگرامێک تایبەت پێرە چێ کرد نزیکی 45 دقیق بوو نیوی پرۆگرامێ نیوی بەلکی نایە بیراتە لە ئەڵمانیا لە باژارێ بیلێفەلدێ بوو نیوی پرۆگرامێ چوو گۆ بسەکنینن خێرە ئەم گوت چ بوو گۆ وەڵا دل بخوین ئەv لۆکێشنا vê کامیرایە غەڵەتە چما مگۆ مامۆستا غەڵەتە دگۆ li vir porê min kêm heye por گۆ porê min kêm heye hûn gereke kamîrê nebin cihê ku por lê kêm e me program dubare rekord kir mamoste Dilşad 1995 li bajarê Bielefeldê li Almanya. ئەرێ وەڵا. ساز De kerem kir. ساز دەخوازین دگەل ستران. زیرەکێ تکانە دەنگ لە مۆنیتۆرێنێکی بلند بکە مۆنیتۆر. مۆنیتۆرەکە. ستران ژی فەرموون. ئەم بچن ji we re bihêlin. وەڵا ئەم بچین ستران و ساز و قەیناکە با دەرچن با. سۆل لێ بگرە سۆل. زیرەک. سۆل. هيلال من غريبي ويلال من غريبي هيلال من غريبي ويلال من غريبي بيطالعوا نصيبي خدانك كسب خديبي بيطالعوا نصيبي خدانك كسب خديبي. بوارم بندست و نچارم غریب که بوارم بندست و نچارم بندست و نچارم ولاد ولاد دیگر و هجارم بندست و نچارم ولاد ولاد دیگر و هجارم ویلال من غریبه بيطالع نصيبي هيلال من غريبي بيطالع نصيبي بيواره نصيبي خدانك كسب خديبي بيواره نصيبي خدانك كسب خديبي. نصیب خدا نکه کس به خودی بی بی نصیب خدا نکه کس به خودی بی. من غريبة ويلال تغريبة ويلال من غريبة ويلال تغريبة بوارو بجيبي خدانك كسب خديبي بوارو بجيبي خدانك كسب خديبي. يار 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 يمان عدلنا كونك يار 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 يمان كيف من خير لك دلو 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 جان كيف من خير لك دلو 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 جان اي شبي تما يار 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 يمان عدلي يمان يار يمان شمن ربي جاكرمك دلو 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 جان من ربي جاكرمك دلو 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 جان. ياري يار يمان يار يمان عدل يمان يار يمان تكل الكابوهاري دلو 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 جان تكل الكابوهاري دلو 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 جان إشاب ميفان تم يار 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 يمان عدل يمان يار يمان بكرم كور بيري دلو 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 جان بكرم كور بيري دلوي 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 جان. سارا جان دیدم سارا او مالیها ما نزلی الله بی وی وی سارا جان دیدم سارا بشکم کوچک دی دی رو لقلابی وی وی سارا جان دیدم سارا باب الرواية بلنجولا راس وزوارا ما قرز دارا شاهد ينداوى والله ناس دارا شخولا بارا وزارا. خوشم قورامني إروم قورا سرمنا قرمن مقوزن خوشم دور سرمين تايا لحفي راكبي باري رغتك برمين بمرم دلوي أوه شو فرمان. خانە براو. ئای با بچین بۆ بانا بۆ بناری کێلێ وەی وەی زارای گیان دیدەم سارا. ئەبچین بۆ بانا بۆ بناری کێلێ وەی وەی زارا گیان دیدەم سارا. بۆ وردم بێچوو دەی دەی بۆ پەنگێل گێلێ وەی وەی زارا گیان دیدەم سارا. با بڕوا یارە بەلەنجە و لارە سەی وەی سێوارە. هەر هەبی کاک ناسر، زۆر زۆر سپاس. عەزیزی مەمنون. گەلەک بەخێرهاتی سپاس. جارێکی ماڵە دی. تە ئاوا. نا، بەعەکسەوە، بەخوا زۆر کەم بوو. پلانە مە چ بوو؟ وە پلانە مە خەراب کرد. ئێوە پلانە مە خەراب کرد. مەگو هونێ دە سترانە بەڤرا بێژن، وە چار سترا بەڤرا گوتن. یعنی وە چ ئەم قەمیشە وە نەبوون، هون میوانێ منە، ئەم قیمەتا میوانە دزانن. کێفا مەژی هات بوو، هاوی مە. ئەرێ ئەدزانم. نها من خواست تەنە کۆمێنتا بکەم، لێ مدیت پشت ئەمێ بکەڤن ناو پشت خەراب دبە. ئەز نەخۆشم وەرە سەر من. گەورا منێ. دل بخوێن. بەلێ مامۆستا ناسر، ئەم مامۆستا ناسر برا ئیستیراحەت بکە نە؟ هەنەکی بێهنە خۆ بکە. دیارە بینەرانی بەڕێز، ئەوە جەنابی مامۆستا ناسر و مامۆستا شڤان، ئەوە زیاتر وەکو دیاری دەرەوەی پرۆگرامەکە دیاری ئەمان بوو بۆ ئێوە لە نەورۆزدا. ئێستا ئێستا مامۆستا مامۆستا تو هەندێکی ڕەحەت بکە، ئەس بچکی بێژ پشترە تو دیساوەرە. مامۆستا پشوویەک دەدا و ناوبەرەکێ؟ کاک ناسر پرۆگرامی خۆی دەست پێ دەکاتەوە. فەرموو مامۆستای گەورە، فەرموو. بەلێ نەها پرۆگرامما ڕاست یا مامۆستا شڤان پەروەر دەست پێ دکێ. نەها دۆرەتەیە، ها. حتا نەها نە دۆرەتە بوو، نەها دۆرەتەیە. دەخوازم شتێک بێژم بەری پرۆگرام حتا مامۆستاژی ئیسراحەتێک بکە. کەرم. ئەف جلکا پیرۆزێ پێشمەرگە، پێشمەرگە لە جەم مە بتایبەتی لە جەم حەمی کوردا گەلک مەزن و پیرۆزە. ئەف جلکا پێشمەرگە چەند ساڵە هەیە بتایبەت ئەف دەستێ ژبەرتەدا؟ بەریا هەر تشتی ji Barzaniyê nemir de ئەڤەیا بووی ترادیسیۆنێک بووی، یعنی عادەتێک بۆی ملەتێ کوردی ئەv شێوە جل تایبەتی پێشمەرگە بvê cilê تێکۆشیندایê ئێشکشاندی زەحمەت دیتیê. پشتی مژی ئەv جل li ber kir ji mir bû wek sembol û sembol. ئێستا bê vî cilê ez derêm sahna milet qebûl nake, dibê na wê şaşika sor vê cilûbergê pêşmergek dike tu derkeve. Bi min jî gelekî xweş pêşmerge bo min pîroziya ku Kurdistanê bi rastî bi sala pêşmerge doz û dawa Kurdistanê ser linga hiştine. Yani bo me şanaziya ku zor gewreyê û ez gelekî xweşim ez bi vî cilî derkevim ber hemû gelên dünyayê û wisa jî hez dikin. من دەستپێکێ داگوت پێشمەرگایەتی جۆری زۆرە، مەسەلەن پێشمەرگەیە هونەرمەند، پێشمەرگەیە نویسکار، پێشمەرگەیە شەڕڤان، هەمی بە هەڤڕا دەبن پێشمەرگەیە کوردستان. نوکە جەنابێتە پرۆگرامێ خۆ هەیە، دەست خۆش بۆ دیاریە تەژ بۆ پرۆگرامێ مە ئەvە دەرڤەی پرۆگرام بوو. نوکە ئیسراحەتێ خۆ دگەل موزیسیانێ خۆ فەرموو کەرەمکە. ئەم دەچین. سپاسیەوە دەکەن. هاکان، ئەم هاکان بیر نەکرد نە مامۆستا شڤان؟ هاکان جی بتەرە هاتیە نە؟ هاکان هاکان وەندایە؟ مامۆستا هاکان کانێ لەگەڵ هاکان، مەیە، هاکان. مامۆستاکی هاکان؟ دوارێ هاکان وەرە، وەرە، هاکان کۆمپۆزیسیۆن و وەرە. ئارانجێ دە. هاکان گەلەکی ناس کریە؟ مامۆستا. تو بێژ ez بێژ. کەرم کە. هەرە جەم. بینە. عەدەلە خلاص. نەکە. ها. خێرا مۆسەنینێ وەسا. ئەم زازاکی دەنگ دەکەن. مامۆستا هاکان نیو کورماژ نیو زازایە. ئینجا هەردوو زاراوا داخافن. ئێوزان لە کوردستانێ لە باکوورێ کوردستانێ بە 4 5 میلیۆن 6 میلیۆن بەلکی زێدەتر ژی زازایê me hene. Zimanê Kurdî bi rastî zimanekî dewlemend e. Bibuhûrin hûn li pişt me dikevin hinekî. Em xwe wisa serrast bikin ya. Em gelek pêxweş in. Her çendî Li nava Kurdistanê sînor çêbûne jî ta êsta miletê Kurd ji zimanê xwe, çanda xwe, ji berhemên dîrokî şûnde nema, berdewam kir. Zazayên me, kurmancên me, kirdas, dimilî, soran, goran, baban, erdelan, sablax, Kirmanşan, kelhor, lor, bi rastî em Kurd rengîn in. Belem ême Kurd heger çiqasî werin ba hev li gel hev danûstandinê bikin wê bo me zimanekî bilind jî derkeve holê bi zimanekî bilind. Almana êsta zimanekî bilind bo xwe çêkirine. Li her cîkî Almana zarav hene, her kes zaravê xwe diparêze, diaxafe belem gava li gel kesekî xerîb ku Alman fêr bûye yan perwerde yan jî em bêjin ragihandinê de Alman bi zimanê bilind deng dike. Hêvîdar im bo me Kurda jî rojekê zimanê bilind çêbibe. Raserî Kurdistanê em Kurd li hevdu tê bigihîjin û em qedr û qîmeta yek û du zanibin. Kurd çi car aman antî propagandak li hemberê zarav û zimanê xwe nekin, hez bikin. Kurdê Maraşê bi çi şêweyî deng dikin wisa xweş e? Kurdê Qersê bi çi şêweyî deng dikin? Kurdê Kamişlokê ya Efrînê bi çi şêweyî deng dikin? Kurdê Kirmanşanê yê Lor bi çi şêweyî deng dikin, yê Mehabat û Sinê bi çi şêweyî? Miletê Kurd bi Miletê Kurd bi ramana netewî netewe boy xwe berhemên pêşve modern û tiştê bo me çêdibe gereke çêbikin. Ber wê hawî jî Ev miletê mezin e ku nava dinyayê de pênce 60 milyon di vê rewşê de çi milet wisa nemayê. Em Kurd hinekî ji xwe şerm bikin. Na, wisa nabe. Na, ger em biguherin. Îca em ê ji we re strana berdewam bikin. Ez gelek diaxafim carna. Zîrekê min tu tembûra me bilind bike lo hinekî. Temam. Çûçik çûye bin darê re. Ka bêjî çûçik çûye bin darê re. Çûçik çûye bin darê re Silofek şande ji yarê re Çûçik çûye bin darê re Silofek şande ji yarê re Hecî nava min yara min de fêsadî kê bike Xwedê nehêl buharê re Yarê yarê lê bêbext yarê Gerbê yarê gurbê yarê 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 bêbext. Kerbe yare Kurbe yare. Jidîrde mihareşte Denge zengil bimin hoşte Jidîrde mihareşte Denge zengil bimin hoşte Hava sere çenda sale kurşuvane mala babi der berdu kula Jici gere xwîna reşte Yare yare lebebez yare Kerge yare kurbe yare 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 Bebe yare Kerge yare Kurbe yare. Xanyim bave debiçine Baran bari hatme bine Xanyim bave debiçine Baran bari hatme bine وجبت مكتب طويبة يا كيل يا منه بشيفانه يا ربنا يا رب يا رب ببس يا رب كريه يا رب قربه يا رب يا رب يا رب Gerbe yare gurbe yare. te kiri باوەرکەم بیریا te kiriye من بیریا te kiri باوەرکەم بیریا te kiriye ژینا بێتێ نەژینە ژینا بێتێ ez dijîme her ku te di bîra xwe tînim jin di demîn û dijîm min bîriya te kirî باوەرکەم bîriya te kiriye min bîriya te kirî باوەرکەم bîriya te kiriye Ev çend sal hepsime zulm û zorî gelek dîme Ev çend sal hepsime zulm û zorî gelek dîme Li bebina tedjîme bawerkim bîriya te kiriye Bipirse ji kevokê naştê Bipirse ji dîwarê hepsê Bipirse ji kulên biharê Bipirse ji hevaltê dostê Ew ji were bêjin rast Min bîriya te kirî Bawerkem bîriya te kiriye Min bîriya te kirî Bawerkem bîriya te kiriye Kurdî Kurda Dimilî Zazakî yekê bêjin wisa? Çukur sebep çukur. هەڤالی نامەرەوی چکۆ سبب چکۆلی جیرانی نامەرە سای بارکنا سونای مباور مارا چای بارکنا سونای مبادو مارا چکو سبب چکالیل جیرانی نامراوی چکو سبب چکالیل هوالی نامرا چای بارکنا سونای مباور مارا چای بارکنا سونای مبادو مارا سردنو رونی مگر منو دوی ما سردنا له رونی مگر منو آکو جیراینا مبایانا منو آکو جیراینا مبایارا منو چکو سبب چکو له جیرانی نامراوی وی چکو سبب چکو له حوالی نامرا چای بارکنا سونای مباور مرا چای بارکنا سونای مباجر مرا سردنو رونی مگر منو دونی ما سردنو وی وی رونی مگر منو آکو جیرای مبار جانا منو آکو جیرای مبار منو چکو سبب چکو هبالينا مراوي ويشكو سبب چکو له جیرانی نمارا چای بارکنا سونای مباور مارا چای بارکنا سونای مبادو مارا غزال غزال شوتي كل دلم بربون غزالم أزيبا كل دلي من حل اشترب بجماشقو جمهوزانا وي جفاي گلی کندین و جیرانا ما هونه نزان درم منو غزال هبهلو مبی معروک غزالا مسوب نچد ما چلالو رامو سانا غزالم غریبه کدی نوا مال گندون و جیرانان درد خزانیه اوی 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 نای رای غزالم زەحمەتە هوی جفا بەلێ مرۆڤێ غەریب وەلاتێ غەریبیێ کۆرە غەزای ڕەحمەت لە گۆڕە عارفێ جزیری بە چکو سەبەب چکو هەڤالی ناماراوی چکو سەبەب چکو لێ جیرانی نامارا چای بارکن ناسونای مباور مرا چای بارکن ناسونای مبادو بە هەر ڕەنگێ خو کوردی چ خۆشە نە وسایی ئەوەی زازاکی بوو زازای من خێرا مە سەنیە تو وەسە ئێمە دەوام کەر ئەجی نیف زازا نیف کورمانجم و نزانە نە وسا سیۆرەکی مە سیۆرەکی وسانە. ئەو تەمبور باشتر یا باشترە یا بدەست. زیرەکێ بیا هەنێکی دەنگێ بێتر ڕاکەن ها سۆڵۆ دچە ها حەلەبچە دەبێژم هەنێکی وە غەمگین بکەنە. ويلو ويلو زيداكتم جكلو كاشخانان وزيداكتم جسري برجوان دياران وزيب سر كلا دلي خدم جوبم ديسا جخمان وكلان ودردا برينن آخ ويلو لو لو ويلو لو لو ويلو لو حسابم بە و بارانە هەر دەرێ گردی مژ و دومانە دەنگێ دایکا تێ لەسەر ڕۆری کێوانە بابک بکە دەر خوداوێژی سەر زارۆکانە لێ زارۆکمانە بێ نەفەس بە ڕۆح و بێجانە ئاخ بریندارم وەلو وەلو. فەرمانە. Ji jor tê tê gir û gir û him û hima bafirok û teyaran e. Her der xistî nava agir û mij û doman e. Dîsê xîrê xîra zarokan hawara dayik û bavan e. Dîsa carek din wek ji caranê wek Diyarbekir, Palo, Gênco, Agirî, Dêrsim weke Mehebat û weke Berzan e. Îro li hêla Silêmaniyê li deşta Helepçê dîsa fermana me Kurdan e, ferman e, ferman e, ferman e, ferman e, ferman e, ferman e. Ax hawar, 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 hawar. Li me ferman e li min a ya Ax delim birîdarê me welo. هاوار گەلۆ هونێ بکەم بلەزینن هونێ کاغەز و پێنووسێکێ بینن بنفسینن دنیا عالەمێ بە بحەزینن ناناوە لە سەرۆک و رێبەرێ مە لە هەv دانیشن ji halê me re ji dünyayê re binivsînin me ji bin vê bindestiyê derînin hawar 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 Heyva Kurd û soykir û dişewtînin agir li serê me dibarînin Ax Ax delimin birîndarim û melo. هەوانەکانی دەزرنجی تەوا هەوانەکانی دەزرنجی تەوا قفلەلایە هەولێر هەیە گیرەتەوە قفلەلایە تەرگەوەرە گیرەتەوە چاورشیم وەرە بین خوشیم دووەرە چاورشیم وەرە بین خوشیم دووەرە ئەمر و عەزیزم وەرە ڕوحی شیرینیم وەرە وەرە وەرە. هوان الزيري هجد عياره هوان الزيري هجد عياره يا كم بنازو ناز نازداره يا كم بنازو ناز نازداره چاورشیم وره بین خوشیم دوره چاورشیم وره بین خوشیم دوره امرو عزیزم وره روحي شيريني وره وره وره. أول ما عزيز موارد ورعزيز موارد أخوان ما ورعزيز ورد لدوري تويا شتو شيداما لدوري تويا شتو شيداما یاری وره نازنین چاولر گاما یاری وره جانم چاولر گاما چاورشیم وره بین خوشیم دوره چاورشیم وره بین خوشیم دوره امرو عزیزم وره رقي جيهانم ورا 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 عمرو عزيزم ورا. دلويه صدقي الرمية. دەکا یەکێ تەv بێژن. Oy nazi nazi Hadi bir beje. Oy nazi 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 Oy nazi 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 Bilintir. Oy nazi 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 Ay bijin gelek baş vallahi. Oy nazi nazi Oy nazi gerden gazi Cevardal benda demey Şevsare vere razi. Müdgû ben sen naciya bike Tu bi qedrî bavê xwe dike Ji bardal benda teme Şev sare were razê Oy nazi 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 Oy nazi gerden gazi Jivardan benda teme Şev sare were razi Oy nazi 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 Oy nazi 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 Oy nazi gerden gazi Oy nazi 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 Gerden bek zerferazi Dorun بحبكتين مينا جاران ويمدقو بس نازيابك اي بو خاطري دوستو يارا اي هو نازي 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 اوه نازي گردن غازي شیوار dal benda teme şef sare var roze oy nazi nazi oy nazi Bülent Oy nazi gerden gazi Oy nazi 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 Oy nazi gerden gazi Oy nazi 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 Gerden bükser bir Nazi. والله يا دەستی وەساوە. دەست خۆش برا. دەست خۆش هاکان. کاک هاکان. هاکان دەست هەر خۆش. هەبی. هەر بمێنی. سەر سەرێ مە هاتی. سەر چاڤێ مە. دەستێ تە خۆش. هەر ساغ بی. هەر بمێنیت. قوربانێ تە مە. ئاو تە هەر هەبی وەڵا. خۆش بوو وەست مە تو وەستاندی نە؟ تە گەلێکی خۆش گەلەک کرد. سوپاس سەد ساڵ هەر هەبی. بمێنی شەڤێ تە بخێر و سەر سەرێ مە هاتی. دەنگێ تە هەر خۆش مایە دەنگێ بەڕاستی. تە هەر خۆش بمێنێ عومرێ تە درێژ بێ. دەست خۆش. گەلەکی سپاس ماڵە تە ئاوا. ماڵە تە ئاوا زۆر و زۆر سەر سپاس. سەرێ مە. خۆش کرنا. ئەف ساز هەر بمێنێ. خوا حافیز. ئێ ڕەنج ئەز و تە تەنێ مان. خۆش بوو نازێ نە؟ پڕ خۆش. گەرم بوو ها. بە دلێ وەیە یان نا؟ بە دلێ وەیە؟ خۆشە؟ بڕاستی ها ئەم ئەم دخوازم دلێ وە بە یانی کێفەوە بە خۆشە؟ خۆش دچە؟ کێف کێف خۆش بوون گەلێکی باشە لە هەر تەماشا کرد لایف هەزاران خەلک لە هەموو دەرێ لە vê weşanê temaşe dikin. Heta niha xweş diçe. Heta niha weke ku me plan kiriye diçe. Yani نوکە perfect. پرۆگرامێ مە من هینەکەم ینی ئەچمە سەر مەوجەکەی ئەم بەرنمەکەمان دیارە بینەرانی بەڕێز ئێستا چەند هونەرمەندێکی تر هەڵبەتە لێرەن لە سابڵاغەوە خاتوو فرمێسک لێرەیە لە ڕۆژاڤاوە کە هونەرمەند سەفکان سەفکان برا. لێرەیە Ji باکوور لە باکوور جۆلەمەرگ لێ دەرێ. گروپێکی زۆر گەورە و کاریگەری جۆلەمێرگ هاتوونەتە پایتەختی کوردستان هەروەها لە هەولێرەوە گۆمان لە حەیران دەبێ گۆمان لە حەیران ئاشتی. کاکە ئاشتی ئاشتی لێرە. هونەرمەندی لاو بەڵام ئێستا بەری تو بێژی، هونەرمەندە بەری تو بێژی. هونەرمەندە لوتکەکەی ڕۆژهەڵاتی کوردستان دەست دەکا بە پرۆگرامی خۆی ئەویش بە چەپڵەیەک پێشوازی لە مامۆستای مەزن ناسری ڕەزازی دەکەین فەرموو. هەروەها خاتوو کەویاری خۆشەویست لێرەیە دەنگە نەرم و جوانەکەی هەورامانە شیرینەکە. فەرموو مامۆستا. مامۆسای خۆشەویست یاخوا بەخێر بێیتەوە. مامۆستا گیان ئادەی ئەو کورسیە بێنن کاکی من. کورسیەکەی زەحمەت نەبە. ستاندەکەشە بۆ دێنینەوە. ستاند و کورسی. نا، نا، ئەوەت ناوێ خۆی ئەوە. تێ. بەڵێ. یاخوا بەخێر بێیتەوە. ستاند هەیە ستاند؟ ستاندەکەشی بۆ بێنن کاکە. دەنگ. بەڕێزتان بە ئیجازەی ئێوە یان بە هێڵانم ئێوە کورد هەمیشە ئەکەوێتە بەر کێشە و گرفتی خۆنیە یان سروشت یان تەبیعەت یان سیاسەت. ئافەرین. لەم ڕۆژانەی پێشوودا لافاو لە کوردستان هەڵسا بە تایبەت لە بەشی بادینان لە دهۆک. دهۆکی ڕەنگین. بەڵێ نازانم وتیان دوو کەس لەوانەیە زیاتریش بێ بێت و سەر و شوێنن. برینداریش زۆرە، بێ سێ خانوو کەس. زۆرە. سێ کەس. سێ کەس بەڵێ. ئێمە هەر لێرەوە هاوبەشی خەمی هەموو لایەکین، هیوادارین کە دوور بین لەو کارەساتانە. خوا سەبوریان باتەوە یا ڕەبی. ئەز بۆ ئێوەی بەڕێز. بەلێ. پاشان ڕاستەکەی مامۆستایان من بڕیار نەبوو کە بەشدار بم لەم پرۆگرامە، نەک لەبەر ئەوەی کە کێشەیەکی سیاسی یا فەرهەنگی یا کولتوری بێت. من خوشکەزایەکی زۆر زۆر گەنجم لەدەستدا، باوکم لەدەستدا، دایکم لەدەستدا، بەڵام کۆچی دوایی دوو کەس گەورەترین کاریگەریان لەسەر مندانا. یەکێک لە باوکی یەکێک لە بادیگاردەکانی ئێمە مام تەیفوری سەرمۆرد، هەروەها کاک پەڵای نانەوازادە کوڕی حاجی هاشمی نانەوازادە لە سوید کاردووکیان بەداخەوە بە شێرپەنجە کۆچی دواییان کرد. ئەوە ئەوەندە کاریگەری لەسەر مندانا ئێرانی هاوسەر مەزانێت کە من باوەڕکە بۆ ماوەیەک ئاگام لە خۆم نەبوو. لێرەوە سەرخۆشیان لێکەم، جا داوای لێبوردنیان لێکەم ئەگەر ئێمە گۆرانی کرژ لێرە ئەڵێین. کار ژیان بەردەوامە و ڕەوڕەوەی چەرخی مێژووی ژیانی ئێمەش ناوەستێت. ئاغای نانەوازادە ڕۆحی شاد بێ، خۆی کەسێکی ژیان دۆست بوو، بێگومان هەمیشە حەزی بە دڵخۆشی تۆ کردووە، ڕەفیقی عومرت بووە، ڕەفیقی 52 ساڵەت بووە، ڕۆحی شاد بێ. دیارە ئاهەنگگێڕانی نەورۆز واتای ئەوە نییە کە لەم مانگی ئازارەدا ئازاری هەڵەبجە و دوا ئازاری ئازاری کۆڕەو و ئەو کۆستەی دهۆک لە بیری ئێمە نییە. بەڵام ئێمە بە درێژایی مێژوو ئازارەکان نەیتوانیوە ڕامان بگرێ لە نەورۆز، چونکە وەک خۆت وتت نەورۆز بە تەنیا داستان نییە، نەورۆز سومبوڵی بەرخودانە. ئێمە تەنانەت پیاوە ئایین پەروەرەکانمان وەکو مەلا عەبدولکەریمی مودەڕیس، وەکو مەلای گەورە، وەکو شێخ و هۆزانڤان ئەحمەدی خانی کە ئەوپەڕی قوڵاییان هەبووە لە لە تەشریع، لە لە شەرع زانی، لە تەسەوف، بەڵام مەسەلەی مەولانا خالدی نەقشبەندی و هەموو مامۆستا و مەلا ئاین پەروەرەکانمان بەڕاستی بە هەمان شێوە نەورۆز ئینجا من بەردەوام فێری ئەوە نابم کە ئەمە کامێرای منە سەد جاریش پێم دەڵێن ئەوەیە ئا مامۆستا ئاین پەروەرەکانمان لە کوردستان هەمیشە تەفسیری ئەوە دەکەن کە ئاینی پیرۆزی ئیسلام هەمیشە بۆ ئەو گەلانەی کە جوان لە بەرژەوەندی خەمە نەتەوەیەکانی خۆیان ڕاڤەی ئاین دەکەن بایی ئەوە خوای گەورە جێگەی ئەوەی کردووەتەوە کە لە ڕێگای ئاینی پیرۆزی ئیسلامیشەوە بۆنە نەتەوەیەکانمان یاد بکەینەوە. ئەمە تەفسیری ڕەنج نییە. ئەمە دەلیلی ئەوەیە کە پیاوە قووڵە ئاین پەروەرەکانمان وەکو مەلای گەورە، وەکو مەلا عەبدولکەریمی مودەڕیس، وەکو مەولانا خالیدی مەزنی نەقشەبەندی، وەکو مامۆستا ناسڕ فەرمووی لە پرۆگرامی ڕابردووما مامۆستا تەوەرەیەکی تری لەگەڵ منا کردۆتەوە لەناو باڵۆنەکەدا ئەڵێ ڕەنج تەسەوف لە ئاینی ئیسلامدا ئەو پەنا و سەنگەرە بووە کە هونەری کوردی پاراستووە. ئینجا با نەیکەینەوە بە بەرنامەی سیاسی، ئێستە کاتی ئاوازە خۆشەکانی تۆیە، با ئیتر بە گۆرانیەکانت شاد ببین. فەرموو. دل بخوێن گیان، من زۆرم وت، ئەرێ تۆ قسەت نەبوو؟ هەر ئەوە ڕەنج تەبیعەتە ئەوەی مەجبوورە زێدە بئاخفێت، شەک نابێ. شتێک نابێ. نا نا کاکە ئەو ستاندەی بۆ بێنن. تشتێک نابێ. فەرموو جەنابت تەشریف فەرموو دانیشە. ئەوە من نازانم لێی. مامۆستا بەس مەقام لەبیر نەکەی لە ڕێی خوا. باش؟ یا بەجێ بێڵین؟ مامۆستا شتێکت مامۆستا یا چ بوویە؟ یا مامۆستا ناسر یا کرماشان بیر ناکەینە؟ خۆم کرماشانی فارسی نییە زانم. ئەگەر وا بێ کورت کورت ئێڵێمی با زۆر درێژەی نەبێت چونکە بەڕێزان باشە بەس کرماشانە بیر نەچێت. کرماشان بیر نەچێت. دەی خواحافیز. ئەگەر ئەوانیشم لەبیر کرد بێت کرماشان و ئیلام و لوڕستان و بەختیاری بەس لەبیر ناکەین. گەڕیانەکەش لەبیر نەچێت سنە. ئەوە تەواوە عەزیز. خواحافیز. چاو عەزیزی. کامی ئێوارەیە لە پێشە بەڵێ؟ ئای دەست خۆش بێ یاخوا وەڵام تۆزێ لار دانەنیشتوم ئەوە لەبەر ئەوان ببورن. ئێوارەیە بەراو غوربەت سفر لەبارم باوەم ئێوارەیە بەراو غوربەت سفر لەبارم باوەم. سۆمای هەمیشە نازداری پڕ لە ناسۆری چاوانم سۆمای هەمیشە نازداری پڕ لە ناسۆری چاوانم. شەوە شەوە ئاخ کە شەوە چاوی دنیا مەستی خەوە شەوە شەوە ئاخ کە شەوە چاوی دنیا گشت لە خەوە هەر من نەبێ تا ڕۆژ دادێ بیر و هۆشم لای ئەوە هەر من نەبێ بیر و هۆشم تا ڕۆژ دادێ لای ئەوە. ئێستا لە ناو بێشکەی ڕۆحما ئەوینی ئاو ڕاداژێنم ئێستا لە ناو بێشکەی ڕۆحما ئەوینی ئاو ڕاداژێنم بەشکم وەکو کۆرپەی ساوا ئارام بگرێت و بینوێنم بەشکم وەکو کۆرپەی ساوا ئارام بگرێت و بینوێنم شەوە شەوە ئاخ کە شەوە چاوی دنیا مەستی خەوە شەوە شەوە ئاخ کە شەوە چاوی دنیا مەستی خەوە هەر من نەبێ تا ڕۆژ دادێ بیر و هۆشم لەلای ئەوە هەر من نەبێ تا ڕۆژ دادێ بیر و هۆشم لەلای ئەوە. زۆر سپاس. چی بڵێم ئێستا؟ باش. ئاوی گەرم بۆ بێنم. ئاو گەرم. گەرم گەرم. ئەومە لە بیرە کێشە نییە. فەرموو. خوەم کوڕ لەکم فارسی نیەزانم خوەم کرماشانی فارسی نیەزانم وە زوان کوردی یەریازی بانەکەم کورە قەزات لە گیانم ئای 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 ئەی گوڵ وەنەوشەی با خانمی شەوچەرەی دیوا خانمی گوڵ وەنەوشەی با خانمی شەوچەرەی دیوا خانمی کرماشانیگم بە تور گریامە وەو زڵفە خاوەت ئەسیر کریامە ئەی گوڵ وەنەوشەی با خانمی شەوچەرەی دیوا خانمی گوڵ وەنەوشەی با خانمی شەوچرای دیوا خانمی. ئەی هەی. ئیمشەو چەند شەوە نیەتی دەخەوم ئاخ ئیمشەو چەند شەوە نیەتی دەخەوم لەکی توریای دا یا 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 یاریازیز ئاخ گلارەی چەوم ئامان ئەی ئەی گوڵ وەنەوشەی با خانمی شەوچەرەی دیوا خانمی گوڵ وەنەوشەی با خانمی شەوچەرەی دیوا خانمی ئەگەر بەیدە پیم ماچوە ناوردە ڕوژی دەکەڕەت قەزات خەم وە خەم گوڵ وەنەوشەی با خانمی شەوچەرەی دیوا خانمی گوڵ وەنەوشەی با خانمی شەوچەرەی دیوا خانمی دەردد وەلیم دەردد وەلیم دەرد باڵاگەی بەرزد وەلیم دەردد وەلیم دەردد وەلیم دەرد باڵاگەی بەرزد وەلیم دەرد چاوە ماسەت سیوەلیم دەرد چاوە ماسەت سیوەلیم. بژی. ئاخ ئەی ئاخ ئەی وەی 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 ئاخ ئەرێ بیلا بمرم یانا هەر وەی دەردەوە ئەرێ بیلا بمرم عەزیز هەر وەی دەردەوە وەڵا سەر بنیەم وەبان گیانەکەم سەنگ سەردەوە دەرد دوەلیم دەرد دوەلیم دەرد باڵاگەی بەرز دوەلیم دەرد دوەلیم دەرد دوەلیم دەرد باڵاگەی بەرز دوەلیم دەرد چاوە ماسەت سیوەلیم دەرد چاوە ماسەت. سەر سینگ وەلی. ئەوە ڕۆژێک زۆر وەختان نەگرم بەرنمەیەکی یەکێک لە حزبەکان بوو گۆرانیەک ئین مۆسیقاکە نەهات ئەی خوا هاوار چی بکەم وەڵا کوڕێکی سریانی لەوێ بوو وتیان کاکە ئەو کوڕە سریانی ئەتوانێت کۆمەکت بکا وتم خەڵکی کوێیە وتی قامیشلی وتم دەی وەرە با هات وەڵا هات و یەکسەر ئەم گۆریانیە لێدا مامۆستا کە ئیستا ئەیڵێم تواشام کرد ئەم گۆرانیە فۆلکلۆری قامیشلیە جا دوای ئیبراهیم تاتڵیساس چووە کردوێتی بە گۆرانیەکی ئاینی ئەوەی سە پێشکەشتان یەکەم فەرموو. یاخوا هەر بژیت. ئاخر یازیز وەی ئاخر ئۆی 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 ئەرێ قرچەی دەروونم ئەرێ باوان ێژی تەنورا وەی خەریازی بەخوا باوان چونکە باڵاکەت لێمەوە دوورا ئەرێ لە خوام داوایە نازەنین لە دوای من بمری ئەرێ لە خوایام داوایە نازەنین لە دوای من بمری وەڵا بە تابوتەکەم کاڵێگیان بەشان هەڵبگیری ئەرێ بە تابوتەکەم کاڵێگیان بەشان هەڵبگیری دەلادا دەلادا دەستاکەت کوشتومی چاوە مەستاکەت دەلادا دەلادا دەستاکەت کوشتومی چاوە مەستاکەت. خەرەبان ئۆی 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 ئەرێ ڕۆژێ هەزار جار بتبینم کەمە ئەخ ڕۆژێ هەزار جار بتبینم کەمە ئەری ئازیز وەی ڕۆخبان دایمە بۆ دیتنت ئەرێ ئازیز دڵە ڕاوکەمە ئەری ئەر کاتێکا بوو کاڵێ گیان باوارەی دفنم ئەری ئەر کاتێکا بوو ئێران گیان باوادەی دفنم ئەرێ کراسە کەدم لێرە ئەی هاوار بیکەن بە کفنم دەلادا دەلادا دەستاکەت پشتومی چاوە مەستاکەت دەلادا دەلادا دەستاکەت پشتومی چاوە مەستاکەت گەڕیانەکە. ئەم گۆرانیە تازە نییە گۆرانیەکی فۆلکلۆری سنەیە باسی پیری ئەکات ئەڵێ پیری وەک مەیمون پەڕیەسە کۆڵم ئەڵقەی کەلەپچەی بەستیەسە قۆڵم ئەبێ عینەکی بۆ دانم گیان بکەنە سێ سێ جوانە سێ. قەزات بکەوێ ئازیز لە چاوی ڕاستم با قەزات بکەوێ ئازیز لە چاوی ڕاستم چاو چەپم بێنێ وەی وەی تۆی پێ بناسم چاو چەپم بێنێ وەی وەی تۆی تێ بناسم دڵەکەم بۆ دڵەکەت هەی هەی گلاراویەتی دڵم بۆ دڵەکەت وەی وەی گلاراویەتی چاوم بۆ چاوت ئازیز چاوە چاویەتی تا مردن ئێژم حەیفم بۆ جوانی ئێمەی بەجێ هێشت لە کوێ میوانی ئێمەی بەجێ هێشت باز شیروانی هەتاکو مردن باوکە ڕۆجوانی. خواحافیز جوانی ئای خواحافیز جوانی تۆ ئێمە و بەجێ هێشت خۆت لەکوێ میوانی خۆت و بەجێ هێشت خۆت لەکوێ میوانی تا مردن ئێژم باوکە ڕۆجوانی تا مردن ئێژم باوکە ڕۆجوانی پیری لە ناکاو. داخ وەی پەڕیە کۆڵم پیری لە ناکاو وەی وەی پەڕیە سەکۆڵم ئەڵقەی کە لە ئەمچەی وەی وەی بەستیە سەقۆڵم ئەڵقەی کە لە ئەمچەی دەی دەی بەستیە سەقۆڵم نازارەکەمی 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 شفای ئەلبانی ئازارەکەمی شفای دەرمانی ئازارەکەمی. هەتا جوان بووم بە بانانەوە هەتا جوان بووم بە بانانەوە بەرچیلیان نەداوە پاڕانەوە بەرچیلیان ئەدا و پاڕانەوە ئیسە پیر بووم شلا هەنگاوم هیچ کەس ناپرسێ چۆنە هەناوم هیچ کەس ناپرسێ چۆنە هەناوم باوکە ڕۆ هەی هەی هاوار لە جوانی باوکە ڕۆ هەی هەی هاوار لە جوانی ئێمەی بەجێهێشت بۆ پەشیمانی ئێمەی بەجێهێشت بازر شیروانی. بەڵێ مامۆستا وەڵا نانا بیڵێ ئەی ئەمە نەورۆزی ئێوەیە کرژەکەیە گۆران گیان کرژەکەیە ئۆی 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 بەڵام سەریع نەبێ وێڵی مەکانی ئەوە خۆشە ئەوە خۆشە چاوشانەیە لەگەڵ دەهۆڵی مامە هەژار. قوربان من بە دوو گۆرانی شەشەشت نەورۆزە کۆتایی بە پرۆگرامی خۆم دێنم و دوای بەڕێزان گۆرانیبێژانی دیکە لێرەن تەشریفیان هەیە دیارە کاک ڕەنج ناویانی هێنا پێویست ناکات تر من بڵێم ئەوانیش بەخێر بن سەرچاوی ئێمە فەرموو. وێڵی مەکانی بێستونم وێڵی مەکانی بێستونم عاشقی گەنجی فەرایدونم عاشقی گەنجی فەرایدونم. ئەرە لە نێو عەشقەدەماج دوونم لە نێو عەشقەدەماج دوونم ئەی خانم خانم خایان مۆڵێ لە خڕێت ماچکەم یە لای دۆڵێ ئەی خانم خانم خایان مۆڵێ ئەی خانم خانم خایان مۆڵێ لە خڕێت ماچکەم یە لای دۆڵێ لە خڕێت ماچکەم یە لای دۆڵێ. ماران گاز بووم ترسایام لا حەی ماران گاز بووم ترسایام لا حەی لە ناکاو دەستم بێر بۆ بەی لە ناکاو دەستم بێر بۆ بەی. ئەرێ باغەوان بانگی کرد نەیکەی باخەوان بازی کرد نەیکەی ئەی خانم خانم خان مۆڵێ لە خڕێت ماچکەم یەن لای دۆڵێ ئەی خانم خانم خایان مۆڵێ تۆ خودا پاتم تۆ وایاز بێنە غەریبم دڵەکەم مایاشکێنە یەواش یەواش دەمت بێنە یەواش یەواش دەمت بێنە. ئای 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 منێ منێ لە دواڵان منێ ئای منێ منێ لە دواڵان منێ لە خێڵی کوێخا دەی دەی بیچکۆلم بنێ لە خێڵی کوێخایە بیچکۆلم بنێ. ئای ئەستەر لە خەوێ زانە چیم دەوێ هەستە لە خەوێ زانە چیم دەوێ لە گەردنی زەردت دەرێ عەزیز دوماچم دەوێ لە گەردنی زەردت دوماچم دەوێ ئای منێ منێ لە نواڵان منێ لە خێڵی کوێخا دەی دەی بچکۆلم بنێ لە خێڵی کوێخا بچکۆلم بایانێ. دەست خۆش هەر بژیت زۆر زۆر سپاس بۆ هەموو ژێ شتێک. خۆشتر نابە نا نا ژێ خۆشتر نابە تەمەن درێژ بە بی تۆ دەست جوان خۆش. بوو زۆر زۆر سپاس هەر لە نەورۆزا بیت هەروا گەنج بی هەروا دەنگ بڵند بێت هەر بمێنی بۆ کوردان بۆ گۆرانی کوردی بۆ خزمەتە جوانەکانت تەمەن درێژ بیت. دەنگی دەنگی ئێمەش هێز لە تۆ وەردەگرین. نا هێز بەڕاستی لە تۆ ئەوها وەردەگرین. ڕاست دەبێژن بڕوام دەست پێ خۆش بکە تا هەر تامی هەبێ. گۆرانیە کۆنەکانی سنەتیە. هەر بژیت. حتا قوربانە بم. حتا هەڵبەتە هەمووتان دەستان خۆش بێ مامۆستا گۆرانی خۆشەویست. ئێستا لە ڕۆژهەڵاتێ ڕا لە مەهابادێ لە سابڵاغێ ڕا خاتوو فرمێسک. فەرموو مامۆستا گیان خوا حافیز. فرمێسک خان بخێراتی سەر چاوێ مە بخێراتی. مامۆستا ئالان هەر هەبیت. ئالان گیان دەست خۆش هەر هەبیت. فرمێسک خان یاخوا بەخێر بێیت. هەر بژیت ڕۆحەکەم. دەست خۆش هەر بژیت بەقوربان سەر سەرم سەر چاوم ئەلێرەوە بەقوربان. ئەتەوێ کورسی یا حەزەکەی بە کامیان؟ بە پێوە ڕادەوەستم. بە پێوە؟ بەڵێ. یاخوا بەخێر بێیت خۆشحاڵ بووین سەر سەرم سەر چاوم. قوربانت. بفەرموو. فەرموو. فەرموو. شەو باش بەخێر بێن. دوای ئەو کەڵە هونەرمەندانە کەمێک شەرم دەکەم گۆرانی بڵێم. ئەمشۆ زۆر زۆر خۆشحاڵم بۆ دووەمین جار لە هەولێر کۆنسێرت دەکەم. ئەمساڵ نەورۆز بۆ من بۆنێکی تایبەتی هەیە. خۆتان دەزانن دوای شۆڕشی ژینا سەرهەڵدانێکی تازە لە ڕۆژهەڵات سەری هەڵدا. کەسانێکی زۆر بە داخەوە شەهید بوون، بەڵام دیسانیش ئەوە زۆر زۆر جێی شانازی بوو کە ژن لەوێ توانی خۆی بە جۆرێکی زۆر ئازایانە دەربخا. ئەمشەو سێ گۆرانیم بۆ ئێوە پێشکێش ئامادە کردووە بە یارمەتی ئەم گروپە هونەرمەندە زۆر زۆر تخوا چەپڵێکیان بۆ لێدەن بۆ هەمیان یعنی بەڕاستی زۆر زۆریان زەحمەت کێشا. گۆرانی یەکەم نەی بەهارە مێلۆدیەکەی ئی خۆمە دەگەڵ هاوڕێی زۆر خۆشەویستم مەم ئارارات هونەرمەندێکی دیاربەکریە لە باکوور دەژی من لەحنەکەم داناوە و کۆمپانی زیز لە دیاربەکر کۆمپۆزەری کرد. بەشی شیعری سەرەتایی خۆمە و بەشی دووەمیشی مەم نووسیوێتی. بەهیوام کە بە دڵتان بێ. کەمێک کارەکانی من خۆتان دەزانن مێلانکۆلیش یا سلۆمێشێنە و شیعرەکانیشی دایم من شیعری کلاسیک هەڵدەبژێرم وەک مامۆستا هێمن شێرۆ شێرکۆ بێک ببوورە فایەق بێکەس هەژار هێمن بەڵام وام کردووە کە دایمە قالب بچێتە مۆسیقی پاپەوە، موسیقی مۆدێرن و بە هیوام کە ئەمشەو بتوانن ئێوەش چێژی لێ بەرن. فەرموون. ئەوە بهار هات گوڵ سەر دەردێنن خەمی زەمانەم لە دڵ دەردێنن خەمی زەمانەم لە دڵ دەردێنن هەستا با بڕۆین دنیا زۆر خۆشە لە بادەی بەهاری تۆزێک بنۆشە لە بادەی بەهاری تۆزێک بنۆشە. هەستا هەستا دامنیشە ژیان تا سەر نامێنێ هەستا هەستا دامنیشە ژیان تا سەر نامێنێ خۆشی من و تۆ ئازادی دێنێ خەم و پەژارە لە دڵ ئەڕفێنێ. ما باخی بەهەشتی بوویە بار ما. هەستە هەستە دامەنیشە ژیان تەسەر نەمێنێ. هەستە هەستە دامەنیشە ژیان تەسەر نەمێنێ. خۆشی من و تۆ ئازادی دێنێ. خەم و پەژارە لە دڵ ئەرفێنێ. خەم و پەژارە لە دڵ ئەرفێنێ. زۆر سوپاس. کاتو زۆر ناگرم. گۆرانی دووەم بە ناوی مێی، شعری مامۆستا هەژاری. زۆر سوپاس. ساڵی 2005، 2005 شەوێک سەعات 3 شەو زۆر بێتاقەت بووم. تازە چێشتیم جێوری مامۆستام تەواو کردبوو بۆ فێری کوردی خوێندن ببووم، چۆن خۆتان دەزانن لە وڵاتی ئێران تۆ بۆ نییە بە زمانی کوردی بخوێنی یا بنووسی. و یەکەم کتێبیش کە دەستم پێکرد چێشتیم جۆری مامۆستا هەژاری بوو. بەڕاستی 6 مانگی چێشا تام زمانی دایکی خۆم بخوێنمەوە کتێبەکەی تەواو کەم. هەرچی کتێب بۆ کوردستانەکەیم هەڵدەداوە لە سەرەتا دەچووم ئاخر دەگەیشتمەوە گۆرانیەی ئەو شیعرە. و بەڕاستی چێژم لێ وەردەگرت. سەعات 3 شەوێ بە گیتارەکەم بە چەند ڕیتمێکی ئاسان و بە چەند ئاکۆرد ئەو مێلۆدیەم دانا. و بێ هیوام کە ئێوەش پێتان خۆش بێ و ڕۆحی مامۆستا هەژاریش خۆش بێ. فەرموون. هێندە ناهێنێ دنیا خەم بخۆی، ئامانەتی هاتووی دەبێ زوو بڕۆی. خۆ بە تایبەتی ڕۆژانی پیری باشە خۆ بگری بە گۆشەگیری. هێندە ناهێنێ دنیا خەم بخۆی، ئامانەتی هاتووی دەبێ زوو بڕۆی. خۆ بە تایبەتی ڕۆژانی پیری باشە خۆ بگری بە گۆشەگیری. بەبێ خەمی بژی بەبێ خەمی بمرە، گۆشەی تاریکی مەیخانە بگرە. بەبێ خەمی بژی بەبێ خەمی بمرە، گۆشەی تاریکی مەیخانە بگرە. سۆفی بەسێتی ڕاستی مەپۆشە، وەرە لەگەڵ من پێکێک بنووشە. ئێرە بۆ ئەولا وەکوو مەزرایە، کڵۆشی ڕیشت چی لێ دەرنایە. سۆفی بەسێتی ڕاستی مەپۆشە، وەرە لەگەڵ من پێکێک بنووشە. ئێرە بۆ ئەولا وەکو مەزرایە کڵۆشی ڕیشت چی لێ دەرنایە بەبێ خەمی بژی بەبێ خەمی بمرە گۆشەی تاریکی مەیخانە بگرە بەبێ خەمی بژی بەبێ خەمی بمرە گۆشەی تاریکی مەیخانە بگرە. بەبێ خەمی بژی بەبێ خەمی بمرە گۆشەی تاریکی مەیخانە بگرە بەبێ خەمی بژی بەبێ خەمی بمرە گۆشەی تاریکی مەیخانە بگرە. زۆر سپاس. حەزەکەن کۆپلێکی دەگەڵ من بخوێنن ئێوەش؟ ئەوە گەر پێس حەز دەکەن بڵێن بەڵێ. جۆم لێ نییە؟ بڵیند ئەوە چ بوو کاکە؟ بێ موزیک باشە؟ بەبێ خەمی بژی. زۆر سپاس بەهیوام هیچتان غەم نەبینن لە ژیانتاندا هەمیشە ساغ و سڵامەت بن خۆتان ئایلەتان خوا ئەم کوردستانەشمان لێ نەستێنێ ئەم چوار پارچە چاومان لەم کوردستانەیە بەهیوام گەورەکانمان دەست بدەن بە دەستی یەک ئاوادانتری بکەن خۆشتری بکەن بۆ من و هەموو گەنجانی لە چوار پارچەکەی بێن بۆ ئێرە فەرموون سترانی ئاخر دەردەدەین شعری مامۆستا فایق بێکەسیە ئەویش هەر مێلۆدی خۆمە باسی ناکەم لەسەر چییە مێلۆدیم دانا چونمە دەردی من نییە دەردی هەمووانەیە کە کوردنە و دایما لە شەڕی براکوژی و تەفرەقی کوردایەتی لەسەر حیزبایەتی و سیاسەت کێشەیان هەبوو. ئەو مێلۆدیەم ساڵی 2008 دانا کاری ئاڵبۆمی یەکەممە و هەموو کارەکەی لە مەهاباد کرا. فەرموون جۆبدەم بە دەردی دەروون. نازانم دنیا ڕۆژە یا شەوە هەموو کارێکم خوارن و خەوە لە دەنگ و باسی خەڵک بێخەبەر وەک مردووە ژیم دوورم لە بەشەر خەریکی چ بم غەیری خواردنەوە باسی قومار و پارە و برنەوە ئاقمە لێم گەڕێ تانەم لێ مەدە حەقێکیە تۆ لە سەدا و سەدا چیتر زانی وازم لێ بێنە پەردەی ئەسرارم زۆر پێ مەدڕێنە قسەم زۆر ماوە ڕقاوە کردە کە. حەول و چەنەمدا هەرچێکی نووسیم گشتی چوو ببا قەومێکی دائیم هەر حەول بدەن بۆ ئەوەی یەکتر بە عەرزا بدەن خۆم لە تەنقیدات دوور خستۆتەوە هەواڵی دنیام لەبیر چۆتەوە نازانم دنیا ڕۆژە یا شەوە هەموو کارێکم خواردن و خەوە چیتر زانی وازم لێ بێنە پەردەی ئەسرارم زۆر پێ مەدڕێنە قسەم زۆر ماوە ڕقە وەک بەردە کاکە لێم گڕێ بەرۆکم بەردە ئاه ئاه. زۆر سپاس. شەوێکی خۆشان هەبێ نەورۆز و دیزان پیرۆز بێ بەهیوام کە هەمیشە سڵامەت بن لە پەنا ئایلەتان بن لە پەنا فامیلتان بن لە پەنا خانەوادەتان بن دمە پێکەنین بن کوردستانمان سەربەرز بێ منی شانازی بە خۆم و بە کورد بوون و بە ژن بوونم دەکەن بۆ ژن بۆ ژیان بۆ ئازادی. زۆر زۆر سپاس هەر بژیت ماندوو نەبی دەست خۆش زۆر جوان بوو گۆرانەکانت سپاس بۆ بەشداری کردنت بەخێرهاتی جارێکی دی دەستی ئێوەش خۆش هەمووتان. وەستا بوونە هون ماندوو بوونە؟ کاک شێرە دەست خۆش مامۆستا دەست خۆش. ماندوو بوونە یان نا؟ ماندوو بوونە هەنەکە؟ هەژار دەبێژێ ماندوو بوومە. ماندوو بوویە هەژار؟ ماندوو نابن ها؟ کی تێنا؟ وەرە ڕەنج وەرە پێش وەرە پێش وەرە پێش. لە هەورامانەوە خاتوو کەویار پاش ئەوەش جە هەورامان پاش ئەوەش مامۆستا زەهاوی. هەژار برا باش وەستا ببە ڕەنج هەژار برا باش وەستا ببە باش ماندوو ببە. مامۆستا هەژار تشتێک هەیە خودانە خودان. تشتێک هەیە ئەڤ شەف بەلێ ئەڤ شەف ئەڤ ئەڤ ئیڤێنت. خاتوو کەویار بەخێرهاتی سەر چاومان. سپاس جانە. دەنگە بەسۆزەکەی لە هەورامانەوە سەر چاوم. کەویار ناوی بەخێرهاتی ناوی سەر چاوم. گۆرانیەکیش هەیە بە لە هەورامانەوە وەنا؟ بەڵێ. ئا بەس تۆ نەوتووە. من نەموتووە. ئەی هیچ وەرە ئێ ناوەڕاستە مامۆستا با بێتە ئەوێ. سڵاوتان لێبێ. ئەڵێم تۆ لە چاو دەنگە بەسۆزەکەتا بەرهەمت کەمە و لەوە چێ زۆرتریش حەز بە گۆرانی فۆلکلۆر بکەی و بە وتنەوەی ئەو گۆرانیانەی کە دڵخوازی خۆتە ئەی بەنیاز نیت بەرهەمی تایبەتی خۆت ماڵەکان ئاوەدان کەیتەوە بەو دەنگە بەسۆزەت؟ سوپاس بۆ قسەکانت. بێگومان پێم خۆشە و بەنیازیشم، بەڵام دروستکردنی بەرهەمێکی جوان هەم بەرپرسیارێتە و هەمیش کاری باشی ئەوێت بەڕاستی. ئینشاڵا. ئینشاڵا بەنیازم لە ئایندەیەکی نزیکە. ئینشاڵا. بەخێرهاتی سەر چاومان. سپاس بۆ ئێوە. بەخێرهاتی. زۆر سپاس. نەورۆزت گەرمتر کرد و ڕووناکترت کردەوە ڕووداو بەخێرهاتی سەر زۆر سەری ئێمە سپاس. دەستان خۆش. بفەرموو حەزەکەی بە پێوە گۆرانی بڵێی یا بەڵێ. بفەرموو کەویار خان سەر تشتەکیان چاومان. بێژن سپاس. تشتەکی بێژن ببورنە کەویار خان ئەڤ شەف ئەڤ شاهی بە سپۆنسەرێن مە هەنە دو سپۆنسەرێن مە هەنە یەک ڕەنج ئێف ئای ڤی ڕەنج بیر کرێ وەرە دو سپۆنسەرێن من هەیە مە هەنە یێ شەڤێ یەک ئێف ئای بی لە پشت دیارە لۆگۆی ئەوێ دیارە سپۆنسەری دن کیە؟ لە دوو سپۆنسەرێ مە هەیە دەستێ وان خۆش بێ بەلێ. کۆرەکە دەستی وان خۆش ماڵە وان ئاڤا FIB وەرە وەرە تە چما نەگوت تە چما نەگوت بۆ تە گوت تە لە بری من گوت. کۆرەک و FIB سپۆنسەریا ڤێ شەڤێ دکەن کەویار فەرموو. سپاس. سپۆنسەرێ من جهێکی دیە. نەوێرە بێژە نا وەرە وەرە بخوا ژ بۆ من چ فەرق نینە هەمیا کۆمپانیایە کوردایە. هەموو یانی چ خۆشە لێ دەست 12 ساڵان ئەز وەفادارم ژ هەمبەر سپۆنسەرێ خۆ کە ئاسیا سێڵە. چ علاقەتە ئاسیا سێل بە ئێڤنتە هەیە تەمام چ باشە کۆمپانیای ئەڤە ئەڤە نە نە یعنی نە بێوەفاییە منە ژ هەمبەر ئەف کۆمپانیایان دیە کۆمۆنیکەیشن لە کوردستانێ لێ ئەز وەفادارم ژ هەمبەر سپۆنسەرێت خۆ زۆر نوکەژی پرۆگرامێ نۆیێ من دیسان ئاسیا پەیا ئەڤە ژ بۆ کوردایە. ئەمێ هین درێ کۆمپانیان دیژی هەر وەسایە ئەحترامێ من هەیە ژ بۆ وان. نەخوست نەهیشت ئەز باخفم چما من گوت یانی چ باشە کۆمپانیەین مە شیرکەتێن مە سپۆنسەریا کاری بڤی ئاواهی بکەن. پڕ باشە. ماڵە وان ئاڤایێن کو سپۆنسەر کەویار ببۆرین. ئەڤە وان کۆمپانیان دی کە تە دەبێژی لە ڕووداو جێ دەستێ وان ژی دیارە کەویار گیان ببورە ئەوە شەڕ بە من دەفرۆشێ چ بکەم ها ئەڤ کۆمپانیان دیژی ک لە بوارێ کۆمۆنیکەیشن د بەرنامەێ شاهۆ ئەمین دا پڕ جێ دەستێ وان دیارە ئێف ئای بی ژی وەسایە ئحترامێ من ژ بۆ حەمیە سەرمایەدارێن کوردستانێ هەیە کەویار هونەرێ بەرزێ خۆ پێشکەش بکە. سڵاوتان لێبێ نەورۆزتان پیرۆز بێت بەهیوام ئەم نەورۆزە ببێتە مایەی خێر و خۆشی بۆ هەموو گەلی کورد و بۆ هەر کوردێک لە هەر پارچەیەکی ئەم وڵاتەیە سێ گۆرانیتان پێشکەشەکەم ئەمڕۆ بەهیوام کە چێژی لێ ببینن. گۆرانی یەکەممان کە دەڵێن ئەمڕۆ دەشت و کێو شینە، گۆرانی مامۆستا مەزەری خالقیە. پێم خۆش بوو منیش بیڵێمەوە. بە هیوام چێژی لێ ببینن. دەست پێک. سپاس. عەرشی پەروەردگاری لێ دیارە دامەنی وەک بەهەشتی ئاودار ئا عەرشی پەروەردگاری لێ دیارە دامەنی وەک بەهەشتی ئاودار. زمزمەی بولبولی بەهارانی وردە بارانی ژێر دەوارانی. زمزمەی بولبولی بەهارانی وردە بارانی ژێر دەوارانی ئا لە شەوی بەزمی سەر چنارانی وشکە سۆفی ئەخاتە گۆران ئا لە شەوی بەزمی سەر چنارانی وشکە سۆفی ئەخاتە گۆرانی. سپاس. دەست خۆش. بەهارە بولبول بولبول بەهارە سەرەتای ناڵەی ئەزیزەکەم سەودایی زەوە سەرەتای ناڵەی ئەزیزەکەم سەودایی زەوە وەرە بناڵین بە جووت لە شەودا وەرە بناڵین بە جووت لە شەودا. خەم لە خەودا. داشت و کیو هەموو بە گوڵ خەمڵیوە، داشت و کیو هەمووی بە گوڵ خەمڵیوە، بەرگی بووکێنی ئەزیزەکەم تازەی پۆشیوە، بەرگی بووکێنی ئەزیزەکەم تازەی پۆشیوە. هەوری بەهاری لە گەرد و خۆڵدا، چیمەن گەردانە ئەزیزەکەم شەونم لە ملدا، چیمەن گەردانە ئەزیزەکەم شەونم لە ملدا. لاگیرەی زیرە خەتارەی گوڵزە، لاگیرەی زیرە خەتارەی گوڵزە، هەیا سەی پشتە ئەزیزەکەم زنجیرەی ڕووبار، هەیا سەی پشتە ئەزیزەکەم زنجیرەی ڕووبار. سپاس. ئەمان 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 نۆڤیمانم ئەخ لە بۆت با بناڵم لە بۆت با بمێنم ئەمان. هەی فەلەک ڕاستەو نەبی بۆ هیچ و پوچی دەورەکە. هەی فەلەک ڕاستەو نەبی بۆ هیچ و پوچی دەورەکە. گورگە بێتە شوانی ڕان و دزە بێتە ولیای مانم. ئامان ئامان ئەمان ئەمان لە بۆت با بناڵم. گەوهەرێ گیان گەوهەرێ باخمێ بڕێوە شادی بێ سۆزی ڕاز و ئەوینە چێ بە ئاسپایی و ئاسم دێ خۆشی لەوێ هەڵاتەیدایە چێ بە زۆر دەڕێوە بەکەم دێ ئەو ڕۆژە لە خۆدا داوێ وەی گەر فەیزێک دێ بۆ دڵ بێ. لە یاری خۆم زیز بووم وەی لە عالەمەوە یەگێژم سەودایە لایە سەریدام چێ وەک بۆل بۆلان دەبێژم چ برین لە خۆم شگەنابایم وەی بێبرین خوێنا و دەڕێژم چ برین لە خۆم شگەنابایم وەی بێبرین خوێنا و دەڕێژم. سوپاس. دەستان خۆش بێت. زۆر زۆر سپاس کەویار خان تە هەر هەبی گەلێکی سپاس خۆش بوو زۆر خۆش بوو بەڕاستی ماڵە تا ئاوا. ئامادەبوون ئێ، سەر سەری ئێمە هاتن. نەها فەرموو. نەها ڕەنج نەها چییە یانجی نەها کییە؟ نەها ئەگەر ئەم جارە هەژار زەهاوی تەپڵەکەی نەشکێنێ زەڕبەکەی نەشکێنێ باشە. بە هەژار بە داهۆلی دەردتێ یان بە دەف؟ بە دەف یان بە داهۆل؟ بە تو بخێر هاتی تو چاوای ماندوو بووی یا؟ هەر بژیت ڕۆحەکەم دەست خۆش سپاس. بە چ دەردکەوی؟ ئەف چ کومە بەڕاستی من مەراق کرێ ئەف چ کومە تو هەر دەمێ لەگەل خۆ دەردخی جدی جدی ها هەژار ئە. چ کومە کومی چ وەل چ ئی کو دەرێە چ بەشە؟ خانەقین. واللە. ئێوارەتان باش ئەزیزان ئێوارەی کاکە ڕەنجە باش ئێوارەی کاک دڵبەخوێن باش خۆشحاڵم نەورۆزتان پیرۆز بێ ئازیزان نەورۆزی گاڵای ڕووداوش پیرۆز بێ پیرۆزبایی لە کاک ئاکۆ ئەکەم کە ئەم فیکرە جوانەی هەبوو تەبعەن سەقفێکی زەمەنی زۆر کورتمان هەبوو من نزیکەی دوو مانگ و نیوە لێرە نەبووم لە لەندەن بووم کە گەڕامەوە مەسیجێکم بۆ هات کە هەژار تەنیا یەک هەفتەت هەیە کە ئەم گروپە ڕێک بخەی و گاڵایەکی نەورۆزیمان هەیە و بەڕاستی من سپاسی ئەم هونەرمەندە ئازیزانە ئەکەم کە ئێمە 24 تراکمان لە دوو ڕۆژ حازر کرد کاک کاکە ڕەنج ئەزانێ کە کارێکی ئاسان نەبوو ئەم بەڵام بۆ ئازیزانە. بۆ گۆران کامل هیچ زەحمەت نیە. بێگومان ئازیزەکانی کە لێرەن تۆزی حەزەکەم باسیان گۆران بکەم. کامل و ئەم کوڕە قۆزەی لە پاوەوە هاتووە. بسە باسی حەزەکەم باسی جەمە ئێمە تۆزێک لەگەڵ ئەم برایانەیا مێژوویەکی زۆرمان هەیە من و گۆران و شێرزاد نزیکەی 20 ئالان ساڵە گیانیش مامە شێرەیش. ئالان کە برای مامۆستا گۆرانە کاکە ڕاستیە بەڵام ئێستا حەزەکەم ئەو سێ دە کچە. تۆرە هەژار هەژار من خۆم توش کرد ناوی سێ دەی. و چوارێکم وت ئەوانی ترم نەوت نا دەبێ. ئێستا ئەمەی باسیان کەم. ئا. هەستن میرە میرە و هەستن بە پێ ئەو کچانەش فەرموون. بەڤرە. بەڵێ بەڵێ من تەقریبەن دوو ساڵێکە گروپێکی دەفم دروست کردووە لە باشووری کوردستان لە زۆربەی بۆنەکانا و ئەم ئازیزانە بەڕاستی هەموویان ژەنیاری زۆر زۆر بەتوانان و خۆشحاڵم کە ئایەندەی دەف واتە مستەقبەلی دەف لە دەستێکی زۆر زۆر بەهێزە و ئێمە دوو تراکمان حازر کردووە ڕیتم کە پێشکەشی ئێوەی ئازیزتان ئەکەین. دەستەکانتان خۆش دەست بێ. خۆش. هەر بژی. سوپاس بۆ سپاس. ئامادەبوونی هەمووتان کوڕە قۆزەکان برا خۆشەویستەکانم خوشکە ئازیزەکان بەخێراتن بۆ ڕووداو سوپاس بۆ ئامادەبوونتان بە ئێوە جوانە بێگومان بفەرموون. دل بخوێن. ئەم بچن دەست پێ دکەن ئەها تەمام دوو تراک درێژ نەکرا بۆ تەمام باش کەرەم کرد. دەستێ تە و دەستێ وە حەموویان یەک بە یەک ساغ بێ. بەڕاستی وا خۆش کرد. یانی هون سێ ساعەتن بنێرن ئەف سێ ساعەت و 20 دەقە نە ئەم live دکن زندی وەشانە زندی دانە وەکە یانی یەکەم جار بە هون لێ ددن هیچ ماندوو نەببوون من ڕەنج وەندا کرد ڕەنج لە کو دەرێ ما؟ جەم خاتوو گولستان. وەرە ڕەنج وەرە. خاتوو گولستان لە ڤرە بەخێرهاتی سەر سەرێ مە. چما ت بێژی کاج من را بێژ چما ت بێژی. وەڵا من دەخوازم شتێک بێژم ئەوە هەژار لە ڤرە هەژار جارێک دەقاکێ دەقای منی دەعوەت کرد بۆ سۆرانی باخفە جبەر کو هەژار سۆرانی باخفە. ئا ئەوە هەژار جارێک منی دەعوەت کرد بۆ کۆنسێرتێکی ئینجا من ڕاستە ئەم بەرنامەیە موزیکی و هونەری و ئەو شتانەیە بەس هەژار و مامۆسا گۆران مامۆسا هەژار و مامۆسا گۆران ئەزانن ڕاستی من لە مۆسیقا نازانم ئینجا هەژاریش زۆر بە جدی منی دەعوەت کردبوو زۆر بۆی گرنگ بوو کە من بچم بۆ کۆنسێرتەکەی هاتینە دەرەوە وتی ڕەنج کۆنسێرتەکە چۆن بوو وتم بەڕاستی ئەو جەمپە و جوان بوو جا وتی یاڕەبی بەخێر نەیتەوە بۆ خۆت و چ جمورێکی کام جەمپە وتم جاران بەرز نابوویتەوە ئێستا نیو مەتر بەرز دەبیتەوە. دوه هەژار پر bi stress bû heta îro jî stress gelek bû ne? Te bawer dikir ewqas serkeftî derbas be? Binê hejar من binê من ئەڵێم سێ بەڕاست saet ئا. binêre vê sibê em axifîn sê saet û 20 deqe ne em her diçin hîn programa me gelek maye ne? سترێسەکە ئەوە بوو کە ئەمانەویست کارێکی جوانی پێشکەشی ئێوەی ئازیزا بکەین هین gelek کۆنسێپتەکەش مایە. کۆنسێپتێکی تازەیە چونکە من تەجروبەم هەیە لە گاڵایە لە زۆر وڵاتان و ئەمەی کە کاک ئاکۆ باسی کرد زۆر پێم خۆش بوو وتم بەڕاستی پێم خۆشە کە ئەمە هەر ساڵ ڕووداو ئەم شتە بکا شتێکی باش بوو و بەڕاستی. هیوادارم ئێوە چێژتان بینی بێ لەم ئێوارەیە دەست تا خۆش ئێستا. کاک ئاکۆ دەست خۆش ماڵە تە ئاڤا. کی ما یانی gelek مانە لێ نها کی تێ؟ هەولێر لاوک حەیران حەیران تێ. لاوک لەگەڵ گروپە مەزنەکەی جۆلەمێرگی جۆلەمێرگ باکووری کوردستان لە ڤرن پاشی پشترە. شتێکی پڕ مەزن پێشکەش ئێمە دەکەن پاشان جۆلەمێرگی باکووری سەفکانمان لەبیر کوردستان نەچێ هەروەها سەفکان. ڕۆژئاڤای کوردستان ڕۆژئاڤای کوردستان مامۆستا سەفکان کە من نها پڕ سەفکان نها نایە پڕ نە عاشقی پشترە تێ پشتە دەنگی سەفکان تێ کاک ئا نها سەفکانم لەگەڵ شعری کلاسیک ژیمایە. ئا سیروان ڕەحیم ژی وێژ مەرە هەلبەستان بخوینە هاوکارێ ما پرۆگرامە مە گەلەک مایە. بەڵام بەڕاستی نەورۆز ئەوە دێنێ کە ئەگەر ڕاستت بێ سەعات دوانزە بۆ خۆی کە کاژێر دەگۆڕێ کەواتە ئێمە هێشتا سەعاتێ نییە پرۆگرام پێشکەشەکەین لە ساڵی نوێدا و لەگەڵتان دەمێنینەوە جوانترین بەرهەمەکانمان ماوە هەڵبەتە با بێوەفا نەبین مەبەستمانەوە نییە کە بەرهەمەکانی پێشووتر جوان نەبوون مامۆستا شڤان پەروەر هەمووان باش مامۆستا کردن ناسر بەڕاستی. ڕەزازی مامۆستا ناسر لەبەر هین خاتوو فرمێس هین ماندوو خاتوو نەبوویە. کەویار ئێستا کێ دێتە سەر شانۆ؟ ئاشتی هەولێرێ هەولێر حەیرانێن هەولێری حەیرانان قەڵا و دەبێژن. منارە. ڕەنج تشتێکی دن ئەز تەماشای خەڵکێ دەکەم بەڕاستی هەر زندیمانە یعنی هون الحەمدوللە هەر ماڵەوە زیندین ئاوا بۆ هون تۆ وەست تەوێت چیان لێ هیچ بێ؟ وەستا بوون بە تا ئاواهی لەسەر ڕوویەوە خویا ناکێ بەڕاستی دەست خۆش بەس ماڵەوە تۆ ئاوا تۆ لەوان دووری حەقە جارجار بچی بۆ ناو خەڵکەکەەوە من ئەچمە سەر مێزەکان لەگەڵیان دادەنیشم بەڕاستی بە خودێ تۆ من دووری نەدیتی لەوان تە هەر ها؟ لێ دەری ڕەنج من تە بتەنێ لە شاشە متن دەبینن نا خەبەران نا بەس خەبەر دەخوێنیەوە نا ئەوە نا من هەر دیت تلڤێ دەری تو کەنگی ها؟ چووی تو کەنگی چووی ناوەوان وەڵا من هەر لەگەڵ ئەوان دادەنیشم جارێ دەچمە سەرەوە مێزە ئەڵێی مۆمم بەڕاستی لەسەر هەموو مێزەکان هەبوو ممی باشە هەر کا ئاشتی ئەوە ئاشتی ئەڵڵا ئاشتی ئەوە ئاشتی ئاشتیە خێراتی ئەزانی ئاشتی کورد زۆر پێویستی بە تۆیە ئاشتی سپاس بۆ ئێوە عەزیزن خۆشحاڵم زۆر زۆر ئاشتی جا خێراتی سپاس کاک جا مەستمان بکە بمان لاوێنەوە بە حەیرانە شیرینەکانت بە دەنگە ئینشاڵڵا بە سۆزەکەت ئینشاڵڵا ئەنجا ئەزانی بۆ تۆمان دواخست باشە بۆ ئەوەی کە بە تامەزرۆییەوە چاوەڕوانت بن من لە باشە خزمەتدام ئینشاڵڵا کێشەکەش ئەوەیە وەسفی هەر کەسێکەکەمە بێ بە زەمی یەکێکی تر نا ئینشاڵڵا هەمویان عەزیز و خۆشەویستن مامۆستای منن خۆشحاڵم نەورۆزی هەموو لایەک پیرۆز و تەواوی بینەرانی ڕووداوی. خۆشەویست هیوام وایە هەموو ساڵێک هەر لە خێر و خۆشیدا بن و ئیشاڵا ئەوەی دێڵێم بە دڵی ئێوە و بە دڵی گشت بینەرانمان بێتن و گەنجێکی خۆشەویستی و سپاست دەکەم هەواداریشت زۆر زۆرە. سپاس بۆ ئێوە و تەواوی بەس هەواداران دڵنیام و خۆش خۆشەویستان دەزانیت. سپاستان دەکەم ئیشاڵا هیوام وایە بتوانم خزمەت بکەم. تۆ خزمەتێکی مەزن سپاس بۆ دەکەی. ئێوە سپاس. بفەرموو ئێمە شانۆکە بۆ جەنابت بەجێ زۆر دێڵین. سپاس. ئەگەر مامۆستا نا دڵبخوێن. تشتێکی نابێژم. گەلێک سپاس. گۆداری دکم تەنێ لور ئینشاڵا. گۆداری دکم. تەمام. تۆزێکی تر بە خزمەتت دەگەینەوە. لە خزمەتتاندام. فەرموو مامۆستا. ئەوڕۆ بە هێوارێ حەیران دەرێم خۆزی بە خۆزی دارێ پیرە دنیایێ دەبا کوری کەک باما لە کوری چێ نەورۆزێ ئەیامان و سەدامان دەرێم چەندی گاز دەکەم و گاز دەکەم دەمگۆ خۆزی بە خۆزی دارێ پیرە دنیایێ دەبا کوری کەک باما لە کوری چێ نەورۆزێ ئاوەشیم ببامایە هەموو فەسلێ دەرێ بواران لەسەرێ قەرەس و غاڕەنجین هەموو دانی هێواران گەلە بە نازی بزر دەبیتەوە لە ناو غوبار و تۆزێ ئەوجە دەمگۆتە بەژنێ باریک و قەد و قامەتێ شیرن و پەرچەمێ سۆری بە خەنایی وەرە دەستە چی بایە مەسە شاملیێ بە کەزی بەدەستیری بترازینم کلی لێ سنجاقان ئاوە سبەینێ لە خەرک و عالەم و عەوامێ گوندێ مە جێژنەیە دەبا من و توش لە بۆ خۆمان بەدرە چیگە لە بخەمەکەینەوە جێژنە لەگا ئای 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 پیرۆزێ ئەی جوانترین ئەستێرە ئەی تروسکایی شەوێم ئەی جوانترین ئەستێرە ئەی تروسکایی شەوێم ئەی ئارامە و سەبوری و دیدەی ماندوم بێخەوێم ئەی ئارامە و سەبوری و دیدەی ماندوم بێخەوێم هەی دێم و دێم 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 و دێم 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 و دێم دێمەوە دێم و دێم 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 و دێم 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 و دێم دێمەوە دێمەوە بەرەو هەولێر بۆ شار دەگاڕێمەوە دێمەوە بەرەو هەولێر بۆ شار دەگاڕێمەوە. یەکچێ هەستا وەرە لام توخدا لە جێی گشت کەسێم یەکچێ هەستا وەرە لام توخوا لە جێی گشت کەسێم وەڵە تۆی هێزی ئەژنۆم بیلادار عەسای دەستێم یەکچێ تۆی هێزی ئەژنۆم وەڵادار عەسای دەستێم دێم و دێم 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 و دێم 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 و دێم دێمەوە دێم و دێم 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 و دێم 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 و دێم دێمەوە دێمەوە بەرەو هەولێر بۆ شار دەگاڕێمەوە دێمەوە بەرەو هەولێر بۆ شار دەگاڕێمەوە نەورۆزە نەورۆزە ساڵی تازە نەورۆزە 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 ساڵی تازە نەورۆزە جەژنێکی کۆنی کووردا لێ بێ جەژنە پیرۆزە جەژنێکی کۆنی کووردا لێ بێ جەژنە پیرۆزە. ئافەرین. ئای ئەوە نەورۆز هاتەوە لێو پیرۆز بێ کوردینا ئەوە نەورۆز هاتەوە لێو پیرۆز بێ کوردینا سوێسن و هەڵاڵە و بەیبوون پێکڕا سەریان دەرهێنا سوێسن و هەڵاڵە و بەیبوون پێکڕا سەریان دەرهێنا نەورۆزە نەورۆزە ساڵی تازە نەورۆزە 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 نەورۆزە. لە کوێستانی خەڵخاڵی وەک پایزە سێوێ کاڵی، لە کوێستانی خەڵخاڵی وەک پایزە سێوێ کاڵی، خۆزگا ئەو کچەی من با دوو شەوان بە حەڵاڵی، خۆزگا ئەو کچەی من با دوو شەوان بە حەڵاڵی. ئای قەد باریکەی چاو شەهێن چاو شەهێن چاو شەهێن، قەد باریکەی چاو شەهێن چاو شەهێن چاو شەهێن، جوانی نەمامی بتوێن بۆ دۆڵاب و لیرە لەسەر سینگەی دەلەرزێن، دوگمە و دۆڵاب و لیرە لەسەر سینەی دەلەرزێن، ناوی یەک کچەی زۆر جوانە لە ڕۆژنامە و لە ڕادوێن، لە ڕۆژنامە و لە ڕادوێن. ئافەرین. پێشکەشتان بێ و هەر لە خۆشی بن ئینشاءاللە. زۆر سپاس، دەستان خۆش مامۆستایان، دەستان خۆش بێ خاتونەکان، سپاس. گەلەک سپاس، گەلەک سپاس. تەماشا دکێ، بە هەیەجان تەماشا دکێ، زندی تەماشا دکێ، ئەدی حەقێ سەفقان هاتیە کو niha were. Ne? Sefqan ji ku hatiye? Temaşevanên hêja, mîvanên hêja. Sefqan Mike. Xêratî سەر سەرێ من، سەر چاڤێ من. دڵخۆش بووم مایک، مایک. بە دیتنی جەنابت. ئاه. ئەف. ئینجا. سەفقان وەرە ناڤبەرا من و ڕەنج بۆچی من وەرە vê مایکە derê بەکار سەفقان. دێنم؟ ئەوە کار بکە؟ باش. ڕەنج وەرە ئۆرتا me. تێرا خwe درێژی jî maşallah. Têra xwe dirêj bûye. Sefqan roj bi roj dirêj dibe. Hûn bala xwe didinê ne? Avî miz avî. Avî ye avî. Bi rastî avî ye. من بەیانیەک لە خەو هەستام کاتی هێرشی هێرش بوو بۆ سەر کۆبانێ ئەف دەم بوو لە ڕۆژاوا بەیانیەک هەستام لە خەو کاک ئاکۆ سترانێک گۆرانیەکی بۆ من ناردبوو، شعرێک بوو لە بەرنامەیەکی من و دلبخوێن لە نۆڕۆژی دۆستان خوێندبوومەوە، زۆر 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 جوان وتبووت خوێندبووت. تەژی پر باش گۆتبوو دەستێ تە ساغ بێ ئەو چاغ ژبیراتە مایە؟ ئەم دشەڕ دەبوون بەرێ دبالا مدەی ئەو چاغ تە لە شەڕ بووی لێ شعری من ژی لە شەڕ بوو لە ڕۆژاڤا. بێگومان لە شەڕ بوو ئەو چاغ من ئاواز کرد من گۆ ئەمشەو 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 قازی هاتە بەر چاو بە پۆشێکی شەڕڤانەوە ئەمشەو ئەمشەو شێخ سەعید هاتە بەر دیدەم بە ئاڵای کوردستانەوە بە ئاڵای کوردستانەوە ویقارەی مەلەک چشکەیدا لە بەردەی قەهرەمانەوە نوری شۆرش بە لیسەی سند لە دەڤەری بەرزانەوە لە دەڤەری بەرزانەوە ئەمشەو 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 قازیم هاتە بەر چاو بە پۆشاکی شەڕڤانەوە، شێخ سەعید هاتە بەر دیدەم بە ئاڵای کوردستانەوە. ویقاری مەلیک تیشکی دا لە بەردە قارەمانەوە، نووری شۆڕش بڵێسەی سەن لە دەڤەری بارزانەوە. وتارێکی مامی کوردان بە تینی نەوشیروانەوە کێوانی ئەلەرانەوە. ئەیانوت کورد هەر ئەمێنێ وەک داربەڕوو بێ باخەوان. با هیچ کەسیش نەیە بە هانامانەوە. هەر ڕۆژێ دێ ئەو نەخشەی لە دڵمانایە ئەیخەینە ناو نەخشەی هەموو جیهانەوە. یا چوار وڵات دروست دەکەین یا هەموومان سڵاو و سروود ئەخوێنین بە دیار یەک ئاڵامانەوە. بەخێر هاتی جارێکی دی. بەقوربان. چی پێشکەشی مە دکەی؟ بێگومان ئەز دەستپێکێ سلاڤێ خەلکێن ڕۆژاڤا پێشکێشی وە دکم. پێشکێشکی هەموو خەلکێن کوردستانێ دکم. سپاس ژ بۆ هەولێر گۆ ئەم جڤاندن. سپاس ژ بۆ رووداوێ گۆ ئەم جڤاندن. گۆ سینۆر شکەناندن. ناماک پڕ باش ژ بۆ جیهانێ تەڤدی گۆ کورد یەکن کوردستان یەکە. بڕاستی ئیشەڤ مە سینۆر نەدیتن ئەم لە حەر مالێنە ئەم نەورۆزا حەر مالێ پیرۆز دکن دەستێ وان ساغ بێ حەر کەسێ گۆل ڤێ دەرێ حەر کەسێ گۆ دەستێ وان خێر ڤێ شەڤێ دهەیی چاڤێ ئەم منن دەچینە پشتی شانۆ چاڤێ منن. گۆهداریە جەنابێتە دکەین تێ چ سپاس بێژێ سەرێ ما. سەفقان یا وەڵە یەک. سترانەک ئەزێ بێژم دەما شۆرش ڤێ کەت بوهارا گەلا ڤێ کەت بێگومان بوهارا گەلان ڤێ کەت هەڤالێ م فەرهادێ عەچمۆ رەحما خودێ لێ بێ سترانەک دیاریم کرد گۆ سەفقان ئەڤ سترانە هانێ دمینیش بۆ دەمێ بژی بژی کوردستان بژی بوهارا گەلان ئەزێ وێ دیاری وە بم دەست پێ باش کرد دەست ساغ خۆش ساغ هەر بن هەبی ساغ دەست بن خۆش. هەر هەبن چاوێ من. بژی بژی کوردستان بژی بوهارا گەلان بژی بژی کوردستان بژی بوهارا گەلان بژی بژی نون بژی نەورۆز بژی نەورۆز. بژی بژی کوردستان بژی بوهارا گەلان بژی بژی کوردستان بژی بوهارا گەلان سەد پیرۆز بە نەورۆز بمرە ترس و دارستان سەد پیرۆز بە نەورۆز بمرە ترس و دارستان بژی بژی کوردستان بژی بوهارا گەلان بژی بژی کوردستان بژی بوهارا گەلان بژی بژی. جیبۆ ئاشتی و بیانێ بگرن سەرێ دیلانێ جیبۆ ئاشتی و بیانێ بگرن سەرێ دیلانێ داگۆ هرمز دەرکەوە ژناف پێلێن لەیلانێ داگۆ هرمز دەرکەوە ژناف پێلێن لەیلانێ بژی بژی کوردستان بژی بوهارا گەلان. بژی بژی کوردستان مافی هەموو بندەستان. نەورۆز شیرین نەورۆز ئاگر لە چیا پیرۆز نەورۆز شیرین نەورۆز ئاگر لە چیا پیرۆز ji bo navê azadiyê em tev debûne bahoz ji bo navê Kurdistan em tev debûne bahoz bijî bijî Kurdistan bijî buhara gelan bijî bijî Kurdistan bijî buhara gelan. بژین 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 هەر بژین. ئێ کول مالا خۆشی لمە تەماشە دکن هێڤی دکم نەورۆزە ئازادیە بێ نەورۆزە مافێ ملەتێ کورد بێ هون هەر هەبن هێڤی دکم گۆ ئێدی ئەم خوینەی نەبینن ئەم بۆ وڵاتێ خۆشا بن ئەم ji خۆشییا وڵاتێ خۆر بسترێن ئەم دەنگبێژی کێ ji بێژن یاڵا. نیشان خملی سبا خاطر دل رزیل خدا بو نابیه بله گلی گوندی چینارو گلی گازن و لو ماجم نکن مسوان خواری لپیکا واخو یا کوارا لتقیزو وكان خلقنا كما مرحبا يا تسلابية قندنا يا كبارا مني نازكي نازلين فناني باشوكك جقولي خبر رابه أتك سينه بسينك بري خدا وشينا جبر فيش قراب يا جخنابي أماني عجمي أسمري جبو خاطر نابي خودي با عجبونا تمري مظالمي لو تشواني کوچره یار کوچره نارینه نارینه هوی نار کوچره یار کوچره چه دگوت وان چاوین کوچره یار کوچره نارینه نارینه هوی نار کوچره یار کوچره چه دگوت وان چاوین بژی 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 نوروز بژین هون بژی کوردستان. av Narine narine hoy nar Delala beriya betav Çi digot wan çav Wez kuştim bejna zirahe Narine narine hoy nar Wez kuştim bejna zirav Çi digot wan çavê Gul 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 azer Gul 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 azer Gul azer gerdane zer Goge zerada yezer Hayran renge teyvez merle Gulo çidike hak der Hayran renge teyvez merle Gulo çidike hak der Biji biji Gulo derken jnav mala le gule derken jnav mala Gulo derken jnav mala le gule derken jnav mala Ser ser خود اشتغالا le ser ser خود اشتغالا Ser ser خود اشتغالا le ser ser خود اشتغالا زب خاطر دزمالا le وكيف وكيف جهالا زب خاطر دزمالا le كيف وكيف جهالا قل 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 آزر قل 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 آزر قل آزر گردان زر گوگ زرادای سر حیران رنگ پیوست مرده گلو جدک حق در حیران رنگ پیوست مرده گلو جدک حق در بجی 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 بژین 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 هەر هەبن نەورۆزەوە پیرۆز بێ هێویت کم تمی ئەم کورداولۆ بخێر و خۆشی بینن دووری زڵما جیرانە گمە قبول بکن ئەv ژیان تێرا مەژی دکێ و تێرا وانجی دکێ هون هەر هەبن نەورۆزەوە پیرۆز بێ سپاس ڕەنج دل بخوین کەرام کن نەچە ئەز ê tiştekî bêjim. gelek جوان شۆ دەکەی ئەدایەت پڕمە جوانە ئەدایەکی زۆر جوانت هەیە بەڕاستی هەست و زەوقێکی بەرزت هەیە لە هەڵبژاردنی گۆرانیەکان تا بەڕاستی ئینسان کە گوێ لە تۆ گرێ حەزی لە شۆڕش دەبێت. چاوێ من کاک ڕەنج بێگومان ئەv تاقا ئیجابی مژوە وەرگرت تژی و کەکەی دل بخوین ژی سەفقان ji Amûdê ye tiştekî ez bêjim Amûda bavê Mihemed divê Amûdî li wir hene Erê Amûda bavê Mihemed Amûda şewata sînemê em wê jî bêjin ji bîr nekin sala 1960 sînemak li Amûdê hebû ji bo piştgiriya şoreşa Cezayirê zarokan dibin sînemê filmekê nîşan didin. Sîneme dişewite. Nêzîkî 300 zarok di sînemê de şehîd dikevin. Di 183 çar. Li derveyî dûrî sînemê bi kurtî ez ji we re bêjim dûrî sînemê hinek li ser qehweyekê li qehweyekê rûniştine yek ji wan Seîd Axayê Deqorî. Seîd Axayê Deqorî bigum. Bavê Bavê Mihemed. Mihemed. Xelk dibêjin dibêjin sînema şewitî. Bavê Mihemed yekser ji qehwexanê derdikeve ber bi sînema ve direve. Dixwaze zarokan rizgar bike. Yek lê disekinê dibêje bavê Mihemed zarokê te rizgar bûne zarokê te di sînemê de tune ne. Dibêje hemû zarokên sînemê de zarokê min in. Zarokê min bêguman. Eyne wilo gotibû. Xwe dave nava agir. Zarokan yek bi yek rizgar dike. Piştra jî agir bi ser bavê Mihemed de dikeve şehîd dikeve li wir. Ji ber wê yekê navê Amûdê dibêjin sînema Bavê Mihemed bêguman. Amûda bavê Mihemed Bi Seîd rastî navê min Axayê jî ê bi Deqorî. ra Mihemed navê min navê Mihemed rakiriye. Navê Sefqan navê minî hunerî ye. Walla. Navê minî rastî Mihemed e. Lê rehma Xwedê li hemû şehîdan be. دیارە یەکێک لە جوانیەکانی ئەم پرۆگرامەی ڕووداو لە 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 نەورۆزدا ئەوەیە کە خەڵکی هەر چوار پارچەی کوردستان لێرەن و مامۆستا ناسڕی ڕەزازی هێشتا لێرە دانیشتووە. ئەرێ وەڵا مامۆستا کێ دلشاد مامۆستا کێ ناسر لێرەیە کە بۆ یەکەم جار بۆ دەنگی زۆر خۆشە بۆ یەکەم جار لە لەم ڕۆژە جوانەی کورداندا حەزەکا سترانێ بێژێ شانۆکەی ئێینێ سترانێک بێژێ گۆرانیەک بێژێ جاری یەکەمی بێ هەست بکا دەنگی زۆر زۆر خۆشە ئەوە ئەم ئۆفەرە کراوەیە هەتا نیو سەعاتی تر. چاوێ من قوربان دەستەوەی ساغ بێ هەر هەبن. زۆر زۆر سپاس ماڵە تا ئاڤا سەفقان هەر هەبی مگۆت مگۆت سەفقان ڕۆژ بە ڕۆژ درێژ بە دەبێژە ئەز ئاڤی مە نەبەژێ بڕاستی ئاڤێ سەفقان ئاڤیە هەر دەبینم درێژ دەبە هەر هەبی سەفقان زۆر سپاس بەری ئەم وەرن دو ڕۆژان بەری کو ئەم vê پرۆگرامê دەست پێ بکەم دو ڕۆژان هەڤالێ مە بەرپرسیارێ مەی نیوسروم لە تەلەڤیزیۆنێ ڕووداو تیمەکە بڕاستی یەک بێ یەکی نابە بێستون هەبوو ئەس چوم جەم بێستون مگوت کاک بێستون پرۆگرام نیشانی مدا مگوت سترانی سۆرانی گەلەکن گو نابەوە دەبێ ئەم باڵانسەکێ بخن ناو سترانên kurmancî divê zêde bin بێستون گوت دل بخوین بنێ چێک شتە بێژم گوت ji Colemêrgê ji Bakurê Kurdistanê کۆما جۆلەمێرگێ دێ بەرامبەری هەموو کورمانجی باوەڕ بکە سیروان ڕەحیم جی هەیە لێ ئەم مە گەلێکی کۆما مە کۆما جۆلەمێرگێ گەلێکی هیشت مامۆستا سیروان شعر کەم بوو ئەم شەو مامۆستا سیروان گوڵبژێرێکی لە جوانترین شعرە کلاسیکی و پێم وات بێ مۆدێرنەکانیش دیارە کاک سیروان ڕەحیم تەمەنێک خزمەتی میدیای کوردی کردووە و جوانترین کارە دۆکۆمنتاریەکان بەڕاستی لە فەزای میدیای کوردیدا ئەتوانم بڵێم هی ئەوە دەستی بردووە بۆ بابەتی زۆر جوان و کۆمەڵێ چاوپێکەوتنی زۆر دەگمەن و دانسقەی کردووە کە پاش ژیانی ئەو نەمرانە بڵاو بۆتەوە بەتایبەت لەسەر شاشەی ڕووداو یەک لەوانە گفتوگۆ و دیدارێک بوو لەگەڵ مامۆستا شێرکۆ بێکەس. ئێستا کاک سیروان ڕەحیم با تەشریف فەرمێ بۆ ئێرە. تەمەنێک لە خزمەت پاش ئەوەی جۆلەمێرگ لە خزمەتی جەنابتا دەبین. سیروان بخێراتی بخێراتی تەمەنێک لە خزمەت و جوانی سیروان ڕەحیم بەخێراتی سەر سەرمان سەر چاومان. لە ئێستەوە سوپاس بۆ شعرەکان چونکە ئەزانم گوڵبژێری جوانت کردووە. هەڵبەتە بەل هەموو شتێ نەورۆزی هەموو لایە پیرۆز بێ نەورۆزی دەنگ ئەڕۆ نەورۆزی هەموو کوردستان پیرۆز بێ خۆتان ئەزانن شعری کلاسیک کەشی خۆی هەیە یەک شعری کلاسیکم هەڵبژاردووە ئەوانەی تر شعری کلاسیک نین وەکو نەریتی خۆشم شعرێک کە لەبەرم نەبێ نایخوێنمەوە لەم هینانەیە چونکە دەستێکە بۆ ئەمە گیراوە. ئینجا کورسی و ستاندێ بۆ دابنێن. بە ئارەزووی خۆتان حەزمە کرد لە تەنیشتی مامۆستا گۆرانەوە وەڵی خۆشترە لە ورد دانیشێ ئەگەر ئەو کورسی و ستاند بێنن. نا هەر لوێر هەر دخوازی تە بچەور. ئاخر نابێت نابێت زەحمەتە بۆ تە؟ نابێت جێ خۆ. نا نا کێشە ئەتوانی؟ نا نا هەر ماندوو بووی هێش بەرەیەکێ. مامۆستا داوای لێبوردن نەکەی ببورە جێنەکەمان یەک جوڵاندی. دیمەن کێشە نابە. فەرموو ئەو ستاندە بێنە. لێ کۆما ڤێژ وەرە بێژن دزانم ڕەنج دڤێ ئەم خەلک ئاگادار بن کۆما جۆلەمێرگێ هەیە ژ جۆلەمێرگێ هاتنە ژ حەکاری هاتنە ژ باکورێ کوردستانێ هاتنە مە خواست براستی فینال bi wan be. Me xwest koma Colemêrgê fînalê bike. Ji ber wê yekê me ew li dawê hiştin. Dizanim hinekî westa bûne. Lê em ê demeke baş bidin we. Hazirî Sîrwan? Mamosta Sîrwan. Amadeyî? بەڵێ. باش. پاش ئەمە وەکو مامۆستا دلبخوێن فەرمووی گروپە جوانەکەی گوڵەمێرگ جۆلەمێرگ جۆلەمێرگ ئاخر جۆلەمێرگ گوڵ و مێرگە باش بوویە جۆلەمێرگ من وەسا بهیستیە ئەز نزانم بەلکیش ئەز نزانم یەک براز چم ئەز بێژم جۆلەمێرگ ئاخر ئەگەر وەسا نییە نەبێژی وانییە دەبێ ئەز بزانم پرۆگرام لایڤە نە مەعقولە ئەز نزانم بێژم ئەرێ واللهی پێنج شەش دەقە بنێرە ژبەر کو دوو شعر باش سێ شعر ژبەر کو پڕ دە باش فەرموو مامۆستا کەرم. سیروان. نالی پرسی نالی پرسی هەنگوین چ ڕۆژێ پەیدا بوو؟ نالی پرسی هەنگوین چ ڕۆژێ پەیدا بوو؟ مەموزین پێکەوە وتیان هەنگوین ئەو ڕۆژە پەیدا بوو کە شانەی دەمی دوو دڵدار هەنگی ماچیان بەخێو کرد و لە لادێوە ناردیانە شار. شەوە لەو سەوزەزارە لەو دەماوە شەوە لەو سەوزەزارە لەو دەماوە مەکۆی خەم لاچووە دەم کوڵ چ ماوە مەکە و لاچۆ و دەمانبینن بیانوون بەیانە دەم بنێ دەم دەم نەماوە ئەمەش ڕستێک زەنگیانەی شەبەنگئاسای هەژار بوو. مەموزینەکە دیارە هی شاعیری گەورە شێرکۆ بێکەس بوو، ئەمەشیان هەری شێرکۆ بێکەسە کە پێشکەشتانی ئەکەم. کچە شوانێ دەچوو بۆ جێگەی ژوانێ کچە شوانێ دەچوو بۆ جێگەی ژوانێ لە ڕێگا چڵە نێرگزێ گوتی جوانێ تکا ناکەی لە مەمانێ دەستم بگرێ و بمبا بۆ لای کوڕە شوانێ. مەمکی تورکی ڕووت و سپی سەری لە باخی کراسی کرێشەوە بردە دەرێ، گوتی وەرە، بەڵام با گوند پێ نەزانێ. ڕۆژی دوایی نێرگزەجاڕ خۆشەویستی کچە شوانەی کرد بە چەپک و لەگەڵ دەنگی ماملێدا ناردی بۆ شار. لە ناوەڕاستی هەشتاکانە ڕژێمی بەعس لە شاری سلێمانی قەیسەری نەقیب تاڵان دەکەن و پاشان دەیسووتێنن. شاعیری گەورەمان لەتیف هەڵمەت لە ناو ئەو کارەساتەیە شیعرێک بۆ شووشە عەترێک ئەنووسێ. ناوی شیعرەکەش بەسەرهاتی شووشە عەترە. شووشە عەترەکە قسە ئەکا. نە بەیاننامەی نهێنیم نە بەیاننامەی نهێنیم نە سەری پیاوی ڕامیاریم من شووشە عەترم گوڵاوم قاچت شکێ وەک من خوێن لە دڵێ بتکێ بۆچ بزماری پۆستاڵەکەت چەقاندووەتە ناو چاوم چاوت کۆر بێ ئاگر بەر بێ لە ماڵەکەت چاوت کۆر بێ ئاگر بەر بێ لە ماڵەکەت. من بۆ ژێر پێی تۆ نەکراوم من بۆ کەزی و پرچی خاوم هەی جەرگی دایکە هەڵپەرچێ بۆچی نەتهێشت بگەم بە توێی پرچی کچێ وەک من خوێن لە دڵێ بتکێ هەی جەرگی دایکە هەڵپەرچێ. بەڵێن بدە عەبدوڵا پەشێو پەشێوی هێژا بەڵێن بدە کە تاریکیم بۆ ڕاناخەیت بەڵێن بدە کە شەختە بن ناکەی بەر پێم تاکو منیش بەڵێنێ پێ بدەم دان بە ڕابردووما بنێم پێش چاوی تۆ لە پەرداخی وەنەوشەیی چاوی ترم پێگەڵداوە پێش نامەی تۆ قژی گەلێ نامەی ترم داهێناوە پێش ژوانی تۆ زۆر ژوانی تر ڕێگەی دووریان پێ بڕیوم پێش سینگی تۆ زۆر سینگی تر چەپکە گوڵی تەزووی سووریان بۆ چنیوم. شاعیرێک بووم گەرووی وشکم بە دوای قومێک ئاوا وێڵ بوو بۆ بارانی هەر ئاسمانێک نوشتامەوە ئاوی لێڵ بوو بەڵێن بدە بەڵێن بدە سێبەرم بیت ئاسمانم بیت ئەستێرەم بیت بارانم بیت تاکو منیش شانۆی کۆنم جێ بهێڵم دەمامکی ڕووم فڕێ بدەم دوو باڵی پڕ خۆشەویستیم لە گەردنێ گرێ بدەم. زۆر سوپاس مامۆستا گۆرانی ئازیز دووبارە نەورۆزی هەموو لایەک پیرۆز هەمیشە نەورۆز نەورۆزتان پیرۆز سوپاس. سیروان زۆر سپاس هەر گۆران بژی. دەست خوەش هون هەر هەبن ماڵە وە ئاڤا ئەز نها li ku derê bûm میوانên hêja temaşevanên hêja ji Colemêrgê Colemêrgê me ji we re anîne mamoste koma Colemêrgê hunera Colemêrgê hazir in me Hinekî neheqî li wan kir bi rastî ez ji we re aşkere bêjim. Neheqî çi bû weke ku me ew westandin li wê derê. Ji Colemêrgê hatine heta vê derê westa bûne. Li vê derê jî me nexwest em zêde wan biwestînin lê çi bikin yanî tiştê wisa dibe. Mûna me li hev dibe. Hazir e stage? Baş e. Renc dîsa wan dabû. Koma Colemêrgê ji Colemêrgê hatine, ji wê derê heta Hewlêrê hûn ser çavan hatin. Kerem kin. Kerem kin. Kamîra. Hûn bi xêr hatin. Hûn ser çavan yek werin vê derê, yek werin vê derê menekî biaxivin heta grûp xwe amade dike. Ser çavan hatî. Bi xêr hatin ser çavê me. Bi xêr hatin. Ser serê me. Kenwer hûn her hebin. Pir xweş bû hatina we pir xweş bû. Çi xweş bû. Deng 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 Saman. Saman deng ji bo wan veke. Deng tune tiştek nabe wê niha were. Hûn. Bi xêr hatî ser serê me. Gelek sağ be belê em biyanî ne bi hindê dengê me jî nîye. Niha çi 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 ewa we heye? Walla min dixwazim bêjim dengê we giruhê we pir mezin e. Mamosta Sefkan jî dengekî pir şorişgêrî heye. Dixwazim digel we stranekî bêje. Her hebî. Baş e? Baş e, baş e. Hazir in? Em dikarin heta sibê jî stranan bêjin. E. Niha rêberiya me Hazir in? Ha, kerem. Ha, hazir e. Rêberiya me niha rûdav dike. Kak Ako jî ser çawan. Peyamek me heye em dibêjin îro cejna Newrozê çar aliyê dinyayê em dibêjin ya însanan pîroz be. Hûn hemû xêr hatin ser çavan. Hûn jî bi xêr hatin. Ser çavê me hatin. Ser serê me, ser çavê me. Colemêrg çawa ye? Colemêrg cihê berfê ye, befir. Berf e, ha? Belê, cihê aşûtê ye. Bes pir ciwan e, cihê geştyarî ye. Belê, ciheke zor. Xêr hatî Sefkan. Çavê min e, hûn her hebin. Gelek sax bî, spas. Te Colemêrg dît li Rûdawê? Belê. Pir berf bû, peyamnêrê me û li wê derê bû. Em rûmal dikir. Te dît? Rast e. Ema Colemêrgê cihê mêvandariyê ye. Yanî Pir ciwan e. Min Colemêrg hatim. cihek biçûk e, bes bütün dinyayê dixweyî dike. Pir ciwan e. Berî salekî min hatime wê derê. Rast e. Pir ciwan bû. Gelek Bi sağ xêr olun. hatin bo Hewlêrê. Ew ji Kurdistan e. Kurdistan e, hetmen Ji Kurdistan we e. re vekiriye heta hûn westa bûn, heta hûn westa bûn, heta ku we Baş. got bes e. Baş. Ekrana Rûdawê ji bo we ye. Baş e, em dixwazin ew mêvanên me yê niha mayne keyfekê bikin û bi Newrozê bi keyfî Coşê bikin, coş. Hemû çaverê êwan. Gelek sağ ol. Şapleyek bo Colemêrg û grûpî Her hebî Colemêrg. ser çawan. Hûn gelek xêr hatin ser çawan. Kak Sefkan, kîjan stran debêje Sefkan? Gerek em hev re ew bikin. Derwêşê Ebdî. Ev mayk dedeye mamosta Sefkanê? Çavê min e. Ji lad Hicazê. Em deçîn fermo. Hûn bi xêr, hûn bi xêr carek di werin. لا تا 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 لو هي لو يا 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 هي لا لا هي لا لا هي لا لا هي لا عدو لد بجلا لدرويش من بالي زوري قراج تنابع لو دبلا بوشكي دوامي كريكي عامر بودكي هسبابي. لو كونك رشي عربي لو لو لسر بيستو شارستو نابي مسود خواري وزبي كوني فكرنا ويا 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 بري بتمسيح الجارة بري بتمطابي لو بشتي كنك درويش عبديك كيف عطفة محرام ران محرام بتقص لو ويلو لو هي لو يا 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 لو هي لو لو هي لو لو هي لو هي هاليوم عبدي شو هاليوم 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 ببرازو هاليوم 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 لو عبدي شو هاليوم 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 ببرازو هاليوم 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 لو عبدي شو شرنا وصار بدوما لو ببرازو شرنا وصار بدوما لو عبدي شو يا ما وصار يا بدوما بلا بلا ببرازو يا ما وصار يا بدوما يا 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 بجي عبدي شو عبدي شو بابو برازه لا لا بدا لا لا عبدي شو بابو برازه لا لا عبدي شو عبدي شو بابو برازه لا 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 عبدي شو بابو برازه لو عبدي شو يا دجمن دانه بتازه لو ببهرانو يا دجمن دانه تازه هی های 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 دبلا به تو دبلا به دبلا به تو رو باره وای وای دبلا به تو رو باره های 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 تازه جواز لاله دبلا به تو دبلا به وای وای دبلا به تو رو باری هر هبن بيجي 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 جولا مير خوش هر هبن بيجي سباس ساعت خوش بله em ser navê Koma Colemêrgê Colemêrg Kolektîfê bi rêzdarî li mêvanê xwe hemiya silav dikin. Cejna we ya Newrozê bi dil û can em pîroz dikin bi xêr hatin ser seran û ser çavan hatin. Spas. Haydi bi coş! Îro Newroz e, îro roja coşê ye. Hevra desta! Hemo muhtarı günde heylola ve millo Hemo muhtarı günde hayrana temena Tep tep. برچلان درجه حیرانا ومنو چله برچلان درجه حیرانا تمنا سالان هوگامیشه حیرانا تمنا کوشان سدار کشه حیرانا ومنو کوشان سدار کشه حیرانا تمنا. کوچان سدار تینه حیرانا بمنو کوچان سدار تینه حیرانا تمنو شله برچلا مننده حیرانا بمنو شله برچلا مننده حیرانا تمنو شله برچلا مننده حیرانا بمنو شله برچلا مننده حیرانا تمنو. نوروزه نوروزه سبه نوروزه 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 سبه نوروزه ماشی بده من یار جشنات پیروزه جشنات پیروزه ماشی بده من یار جشنات پیروزه جشنات پیروزه. نوروز بهاره بلبونه گلداره نوروز بهاره بلبونه گلداره گلداره دستی من دست یاره دستی من دست یاره بینا گلوداره دستی من دست یاره دستی من دست یاره. نوروز مزگینه بهارا غمگینه اسکو سروشینه خال شارنگینه خال شارنگینه کسکو سروشینه خال شارنگینه خال شارنگینه. نوروز نوروز سبه نوروز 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 سبه نوروز ماشی بده یار جشنات پیروزه جشنات پیروزه ماشی بده یار جشنات پیروزه جشنات پیروزه. سر پیروز به سپاس. هی مومنە منەوەی جانێ. هەیرە بەنێوەی جانێ. قبر ممردا هەکی هات پاتەک لێدا وەی جانێ وەی جانێ مومنامە مامن هەر داوەردا هەی مامادایێ تورونێ بسکا بەردە سەبرا دنیایێ ڕوونیشتی کافی چێکرد هەی مامادایێ بێریا بێبەختی کرد سەبرا دنیایێ خەڵکەش مەگازدەیە هەی مامادایێ ما شوان یارێتایە سەبرا دنیایێ هەی مۆمێ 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 هەی مامادایێ هەی مۆمێ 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 سەبرا دنیایێ هەی مۆمێ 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 هەی مامادایێ هەی مۆمێ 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 سەبرا دنیایێ. شرط برای بوتکە هەی مامادایێ تەمام بکر بووکە سەبرا دنیایێ شرط برای ناوەیە هەی مامادایێ ئەمام نادنەیە سەبرا دنیایێ شرط برای مەزنە هەی مامادایێ تەمام بکوژنە سەبرا دنیایێ هەی مۆمێ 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 هەی مامادایێ هەی مۆمێ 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 سەبرا دنیایێ هەی مۆمێ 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 هەی مامادایێ هەی مۆمێ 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 سەبرا دنیایێ. زۆر سپاس. سات خۆش. Dost دانگ مالا دستم بر آلالا دستم بر آلالا مکر دوست راموسم گنه سکه هوالا وز نزانم نزانم گره میره ارزانم هره Yer mi didan ki aşam Dost mi didan ki aşam Yer mi didan ki aşam Dost mi didan ki aşam Destime beri haş haşam Destime beri haş haşam Mükürü dost ramusum Güner sıkane başam Vız nizanım nizanım Güre mire herzanım Mışku kemi terzanım Mışku kemi herzanım Zor spas. Song. Hey. حيرانو بالليل هستی بیا شکن هیله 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 بحر یار بارکن حیرانو بالليل هیله هستی بیا شکن هیله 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 بحر یار بارکن حیرانو بالليل هیله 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 حرامه مگه کنده حیرانو باللیل حرف ریچو بر کنده هیله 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 بارا خالک کلنده حیرانو باللیل حرف ریچو بر کنده هیله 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 بارا یار کلنده حیرانو باللیل هیله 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 بحر یار مرشا حیرانو باللیل حرف ریچو بر عشا هیله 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 آهی بحر یار سواشا حیرانو باللیل حرف هەفری چوو بەر عەرشە هەیلێ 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 خودایا ڕێزا بەشە حەیرانۆ بلەیلێ هەفری چوو بەر عەرشە هەیلێ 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 خودایا ڕێزا بەشە حەیرانۆ بلەیلێ. زۆر سپاس. سپاس. سپاس گوهدار باش. من چاوانم باشن ئەم بچەگی درەنگمان بەرهندی ئەم حەز ناکەن گەلە سوحبەتێکی بکەن ببەخشن جەنابێوە هون دیسا بەخێر هاتن سترانên me yê behdînî ne ez bawerim him fam dikin wana Erê. Nîvê wa zor spas xêr hatin. سات خۆش. هالهاله حشکنگی حیاکنگی دلاله حشکنگی حیاکنگی هالهاله سرمم سیرنگی دلاله سرمم سیرنگی هالهاله حشکنگی حیاکنگی دلاله حشکنگی حیاکنگی. Spas. بڕاستی مەڤیا ئەم ڕۆژە بچێک جۆشتر بیت و ئەمێ جۆش بێژن ئیرۆ ڕۆژا جۆشیە ئیرۆ نەورۆزا مەیە جەژن پیرۆز. بەلێ گەلی گوهداروانên هێژا. Em spasdarên ji bona we hemûya serdam spasdarên ji bona malbata Rûdaw TV çepikekê xweş em dixwazin ji bona vê bernama xweş Newroza we bi dil û can em pîroz dikin. Me Colemêrgê ji bo hewe hezar silav anîne li Bakur. Em dîsa xêratina hemû mêvana dikin. Silav ji bona Rûdaw TV û temaşevana mînim xêr xweşî dem baş. Ser çawa. Belê ez bawerim stranekî Daxwazî. Dubare dixwazin em jî dilê temaşevana nahêlin strana hal halê em ê dîsa dubare kin. Spasdar im. Hal halê Eşkengî eyo kelgî Delalê Eşkengî eyo kelgî Hal halê Sermemik sivirengi Dellalê Sermemik sivirengi Hal halê Eşkelgi ayo kelgi Dellalê Eşkelgi ayo kelgi Em dikarin leyzin. Hay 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 hay. Hal halê şîrbûn hewşê berana Were bêhalê Şîrbûn hewşê berana Were hal halê Beran berdan helana Were bêmalê Beran berdan helana Were hal halê Kurhab sallaşı kulli Were bêmalê Nekir hakkı koriyam Bazinamın Weylolo weylolo Beker solo Hal hale bele hal hale Tu çiçek hale delale Hal hale lele hal hale Tu çiçek hale delale Hal hale şirbun havşi bezina Were bêmalê Şirbun havşi bezina Were hal halê Bezin berdan kızına Were bêmalê Bezin berdan kızına Were hal halê Kurhan sana şıkılli Were bêmalê Nekir hakkı bazınamın Moriyamın Weylolo weylolo Beker solo Hal hale lele hal hale هەیدی رابێ کەس کۆکل پایزل هیڤیان تەمەلێ هەیدی نارینێ رابەل هیڤیان تەمەلێ. زۆر سپاس. مینم خێر خۆشی سەر سەران و سەر چاوان هاتن. ڕێز و سڵاو و احترام. هەر هەبین. دەوام دەوام ماڵەوە ئاڤا. بێنە وێ دەرێ. سوپەر ستار ئەژوارە سوپەر ستار بڕاستی سوپەر ستارم باوەڕ بکە خەلاس بوو. کێفەوە. من دەخوازم بێژم کارێکی وەسا مەزن چێ کریە ئەڤە ببەنە سەر شانۆی حەمی دنیایە کارێکی پڕ مەزنە داهێنانێکی پڕ مەزنە پیرۆز لوا بێ خودێ کارێکی گەلەک جوانە دەستێ وە خۆش لەشێ وە ساغ بێ جارێکی دی. دەوام بکەن. بەس ئەم ژی گەلە منەتارن ژ بۆنا بەرنامە وەیا وە خوەش و تێر و تژێ سپازارن ژ بۆنا وە هەمییا بڕاستی ئەم گەلە کەیف خوەشن ئەم سەر ڤێ دیکێنە ماڵ و مەزەلێت وە هەمییا ئاڤا گەلە بخێر هاتن هون ژی. حەموو دنیا لوە تەماشا دکێ ماڵە وە ئاڤا ڕاستە هون لە داویێ مان لێ وە خوەش کرد. و گەلێکی خۆش کرد. یا داویێ تامترە دبێژن ژ بەر هندێ. داوی گەلێکی. کارێکی دێرۆکیە هەتا دنیایە دەمێنێ ژ بۆ کوردا. گەلەک خۆش بوو بڕاستی ئەو ڕتم و ئەو دەف و. تایبەتی دەنگێ تە پڕ غەریبە شتەکی عەجیبە نەوەسایە دل بخوێن. گەلەکی وەرە ڕەنج وەرە ڤێ دەرێ. تشت دخوازی ئەم خاتر بخوازن و هون ئەگەر سترانەکە وە هون بێژن یا خاتر بخوازن؟ ئەم دخوازن ئەم تەرزێ کو ئەم هاتی ئەم بچن ژی ئەم و سترانێ خوە هۆ ئەو ژی باش. دەنگبێژی هۆ دەنگبێژی بێی میکرۆفۆن ئەمێ بێ دەنگبێژی خلاس بچن کن بێ بەڵێ. میکرۆفۆن دەنگێ هشک دەنگێ وە گەلێک خوەشە هەم بە موزیک و هەم بێ موزیک. دەنگی حشک دەبێژن والله ئەف ئەف چ قاس خوەشن ئەف جل و بەرگ ئێ بەهدینانن نە ئەف جل و بەرگ ئێ بەهدینانن نا گەلەکی جوانن بڕاستی. زۆر سپاس بینم خێر خۆشی ئەم گەلە منەتدارم. هون هەر هەبن هون هەر هەبن. سەر سەرێ مە ماڵە هاتن وە سەر ئاڤا. چاڤێ مە هاتن جارێکی دی جۆلەمەرگێ سپاس کارێکی پر سلاو داهێنان بکن. کارێکی مەزن و دێرۆکی بوو. حەموو سپاس ji بۆ جۆلەمێرگ. بریا وە ئەم جەژنە حەموو خەلکێ خۆل باکورێ کوردستانێ پیرۆز دکن سەریدا جۆلەمەرگێ کونجی هاتنە ماڵە وە ئاڤا. سەر سەرێ مە هاتن. بخێر هاتن. سەر بمێنن د چاوان. خێر و خۆشیەدا. لە کۆتاییدا دل بخوێن. لە کۆتاییدا. دیارە بینەرانی بەڕێز و خۆشەویست ڕاستی کارێکی زۆر جوان بوو و لێرەوە لەم شۆیەی ڕووداودا ئەمەوێت جارێکی تر دەستخۆشی لە هاوکارانم بکەم بە تایبەت دەرهێنەری بەتوانای ڕووداو و دەرهێنەری گەورەی پرۆگرامەکانی ئێمە کاکە سامان عەدنان، کاک محەمەد تەها، کاک هاوار غەریب، کاک گەردی جانگیر، کاک ئاسۆ ئیسماعیل و کاک تانەر دەمیر، کاکە زەردەشت خان، هونەر کاک هونەر بەکر، کاک کارزان یونس، کاک سەلمان سابر، کاک ئیبراهیم نەوزاد، کاک هەژار جەوهەر، کاک تاریق زیاد، کاک ژوان فەرهاد، کاک کارزان. هەر بمێنن زۆر زۆر سوپاس بۆ بلند تە گوت بلند ماندووبوونتان. تە بلند گوت. کاک بڵندی خۆشەویستیشم بلندی گوت. فۆتۆگراف. میوانە بەڕێز و خۆشەویستەکانمان جارێکی تر بەخێر بێن و دل بخوێن گەلەک سوپاس بۆ هەر چشتێ من دڵخۆش بووم دگەلتە. کێف خوەش بووم من گەلتە ئەڤ پرۆگرام پێشکێش کرد و بە تەرە ئەڤ نەورۆز پیرۆز کرد. ماڵە وە ئاڤا تەماشەڤانێن هێژا میڤانێن هێژا کو حەتا ڤێ ساعتێ لە مە تەماشە کرد جارەکە دن جەژنا وە یەک بە یەک پیرۆز بە لە هەر کوردستانیەکی کو لە کوردستانی و دەرڤەی کوردستانی چاوی زرنگ دمینە. شێخانیش ماچەکەین و سوپاس بۆ هەمووتان و شەو شاد و نەورۆزتان پیرۆز بێت. ماڵەوە ئاڤا بە جارێکی تر نەورۆزەوە میوانە پیرۆز بە بەڕێزەکانمان بەخێر بێن. جیانەکە خوەش دەرباز بکەن. تۆش خاترێ پیرۆزت وە. بێ نەورۆز براکەم.